بەڕێز پارێزگاری سلێمانی دکتۆر هەڤاڵ ئەبوبەکر، نوێنەری کۆمپانیاکان، دەزگاکانی ڕاگەیاندن و مێوانانی ئازیز. پڕۆژەی ڕەخساندنی هەلی کار لە هەرێمی کوردستانی عێراق لە چوارچێوەی بەرنامەی بەرەو پێشەوە بەڕێوە دەچێت. پڕۆژەیەکی هاوبەشی نێوان ڕێکخراوی UNDP و UN هابیتاتە. هەروەها پڕۆژەکە لەلایەن سندوقی هەرێمی مەدەدی سەر بە یەکێتی ئەوروپاوە کۆمەکی دارایی دەکرێت. پڕۆگرامەکە بە مەبەستی ئەوە دامەزراوە تاوەکو هەماهەنگی و هاوکاری ئەو کۆمەڵگایانە بکات لە لوبنان و عێراق کە بەهۆی قەیرانی سوریا و عێراق زەرەرمەند بوون. ئازیزانم بۆ زانیاری زیاتر سەبارەت بە پڕۆژەکە و ڕوونکردنەوەی زیاتر داوا دەکەم لە بەڕێز داستان قادر بەڕێوبەری پڕۆگرامەکان لە دەزگای ڕوانگە بفەرموێت بۆ پێشکەشکردنی وتەی دەزگای ڕوانگە. بەڕێزان ئامادەبوانی خۆشەویست، بەڕێز دکتۆر هەڤاڵ ئەبوبەکر پارێزگاری سلێمانی، بەڕێزان نوێنەری کۆمپانیاکان، دەزگای ڕوانگە بە خۆشحاڵیەوە بەخێرهاتنی هەموو لایەکتان دەکات بۆ ئامادەبوونتان سەبارەت بە دایکەم دانیشتنی بەخشینی زانیاری لەسەر پرۆژەی ڕەخساندنی هەلی کار لە هەرێمی کوردستانی عێراقدا. پرۆژەی ڕەخساندنی هەلی کار لە هەرێمی کوردستانی عێراقدا پرۆژەیەکە کە لە ژێر بەرنامەی بەرەوپێشەوە بەڕێوە دەچێتن کە پرۆژەیەکی هاوبەشی ڕێکخراوی UNDP و UN Habitat ی سەر بە نەتەوە یەکگرتووەکانە کە ئامانج لەم دامەزراندنی ئەم پرۆژە ئەمەیە بتوانێت هاوکاری ئەم کەسانە بکاتن کە لە عێراق و لە لوبنان بەهۆی قەیرانەکانی سوریا و عێراقەوە زەرەرمەند بوونە و لە هەمان کاتدا پاڵپشتیکردنی ئەم پرۆژەیە لە ڕووی داراییەوە لە لایەن سندوقی متمانەی مەدەدی سەر بە یەکەتی ئەوڕوپاوە دەکرێت. ئامانجی سەرەکی ئەم پرۆژەیە، پرۆژەی ڕەخساندنی هەلی کار لە هەرێمی کوردستانی عێراقدا ئەمەیە کە بتوانێ بەرەودان بە بنەما کۆمەڵایەتیەکان و هەروەها پاڵپشتیکردنی و کۆمەککردنی ئاوارە و پەنابەر و خەڵکی هەژاری هەرسێ پارێزگای هەولێر و دهۆک و سلیمانی کە بە تەئکید هەڵەبجەش لە خۆیەوە دەگرێتەوە کە لە ڕێیەوە بتوانین هەلی کاری بەردەوام بۆ ئەم گەنجانە بڕەخسێنن کە بێکارن و بە تایبەتیش ئەم گەنجانەی کە تەمەنیان لە نێوان 18 تاوەکو 35 ساڵانە. لە لایەکی تریشەوە ئامانجیکی تری ئەم پڕۆژەیە ئەوەیە کە بتوانین پاڵپشتی کەرتی تایبەت بکەین، پاڵپشتی کۆمپانیاکان بکەین لەوەی دەستی کاری لێهاتوو بۆ ئەم کۆمپانیایانە بدۆزرێتەوە و هەروەها باری ئابووری هەرێم لە ڕێگەی ئەم پڕۆژەیەوە بەهێزتر بکرێتن. کاتێک کە باسی چالاکیەکانی ئەم پڕۆژەیە ئەکەین ئەبینین لە چەند بەشێکی جیاوازەوە پێکدێت کە یەکەمیان بریتیە لە دامەزراندنی 400 گەنج لە ڕێگەی ئەم پڕۆژەیەوە و هەروەها دابینکردنی مووچەکانیان بۆ ماوەی شەش مانگ بەلایەنی کەمەوە. دووەمیان بریتیە لە دامەزراندنی 150 گەنج لە ناو کۆمپانیاکان بۆ وەرگرتنی مەشقی پیشەگەری کە لێرە مەبەست لە مەشقی پیشەگەری ئەوەیە گەنجەکان لە جیاتی ئەوەی بچن لە هۆڵەکانی ڕاهێنان خول وەربگرن ڕاستەوخۆ لە ناو کۆمپانیاکان مەشقی پراکتیکی بۆ ماوەی شەش مانگ بەلایەنی کەمەوە وەربگرن و تێچووی هاتوچۆ و خواردنیان لە لایەن ئەم پڕۆژەیەوە بە تەواوەتی دابین بکرێتن. بەشی سێیەمیشیان بریتییە لە پاڵپشتیکردنی پڕۆژەی بچووک و مامناوەند لە هەرێمی کوردستان لە هەرسێ پارێزگاکە بەوەی کەوا پاڵپشتی دارایان بکرێتن بۆی بتوانن پڕۆژەکانی خۆیان بەرەو پێش بکەن و گەورەتری بکەن. هەر بۆیەش لە ئێستاوە ئەم پڕۆژەیە دەستی پێکردووە و تیایدا دە دانیشتنی بەخشینی زانیاری نیوڕۆژی لە هەر سێ پارێزگاکانی هەولێر و دهۆک و سلیمانی و هەڵەبجەش لەگەڵیان دەست پێئەکاتن کە تیایدا کۆمپانیاکان بانگهێشتی ئەم دانیشتنانە ئەکرێتن بۆ ئەوەی ڕێنمایی تەواو لەسەر چۆنێتی پێشکەشکردنی داواکاریەکانیان بۆ ئەم پڕۆژەیە بکەن و هەروەها پڕۆژەکانی خۆیان پێشکەش بکەن تاوەکو دواتر باشترین ئەم کۆمپانیانەی کە ڕێنمایەکانیان جێبەجێ کردووە دەستنیشان بکرێن. ئێمە لە ڕێگەی ئەم دانیشتنانەوە پلانەکە وایە زیاتر لە 550 کۆمپانیا بانگهێشتی ئەم دانیشتنانە بکەین و ئەوەی لێرە گرینگە کە باسی بکەین ئەمەیە، ئەم پڕۆژەیە وەکو پێشبڕکێیەکی لێ دێتن لە نێوان کۆمپانیاکاندا، کاتێک ئێمە ئەڵێین کە 550 کۆمپانیا بانگهێشت دەکرێتن شەرت نییە هەر هەموویان. پاڵپشت بکرێن، بەڵکو تەنها ئەم کۆمپانیانەی کە تەواوی ڕێنماییەکان جێبەجێ دەکەن کە مەرجەکان و خاڵەکانیان ئەگرێتەوە، ئەم کۆمپانیانە دەستنیشان ئەکرێن کە ئەم تەقدیمات کردنە تاوەکو دەی 12 بەردەوام ئەبێت و ئینجا لە کۆتایی مانگی دوازدەیا براوەکان دەستنیشان دەکرێن. هەر بۆیەش لێرەوە دەمانەوێ داوا لە گشت کۆمپانیاکان بکەین کە بە پەرۆشەوە ئامادەی دانیشتنەکان ببن، هەر پرسیارێک، هەر زانیارێکیان پێویستە ئەتوانن لە تیمەکانی دەزگای ڕوانگەی بکەن، ئەتوانن زانیارەکان کۆبکەنەوە چ لە ڕێگەی وێبسایتەوەیە، چ لە ڕێگەی ژمارە تەلەفۆنیەکانەوەیە لە هەرسێ ئۆفیسەکانمان لە هەولێر و دهۆک و سلیمانی و تەنانەت لە ئۆفیسیشمان لە پارێزگای هەڵەبجە ئەتوانن پەیوەندیمان پێوە بکەین و لە کۆتاییشدا ئەمەوێ دووبارە سوپاسێکی گەرمی هەموو لایەکتان بکەم بۆ ئامادەبوونتان، هیوادارم ئەم پڕۆژەیە ببێتە هۆی ئەوەی کە پاڵپشتێکی باش بێتن بۆ کەرتی تایبەت و بۆ کۆمپانیاکان و سوپاسی پارێزگای سلێمانیش ئەکەین کە بۆ ئەم پاڵپشتیەی پێشکەشی کردووە بۆ ئەم پڕۆژەیە و دووبارە بەخێرهاتنی هەموو لایەکتان دەکەین زۆر بەخێر بێن سەرچاو. زۆر سوپاس بۆ بەڕێز داستان قادر بەڕێوەبەری پڕۆگرامەکان لە دەزگای ڕوانگە. ئازیزانم گوژمەی 3,800,000 دۆلار بۆ پڕۆژەکە تەرخان کراوە لەلایەن سندوقی هەرێمی مەدەدی سەر بە یەکێتی ئەوروپا. هەروەها کۆمەککردنی گشت ئەو کۆمپانیا مامناوەند و بچووکانەیە لە شارەکانی هەولێر، سلێمانی و دهۆک و هەڵەبجەش لە چوارچێوەی پارێزگای سلێمانی. ئازیزانم ئێستا داوا دەکەم لە بەڕێز پارێزگاری سلێمانی دکتۆر هەڤاڵ ئەبوبەکر بفەرموێت بۆ پێشکەشکردنی وتەی پارێزگا. بە ناوی خوای بەخشندەی میهرەبان، ئامادەبوانی بەڕێز، نوێنەری کۆمپانیاکانی کەرتی تایبەت، بەڕێزان لە دەزگای ڕوانگە و نوێنەرانی ڕێکخراوە نێودەوڵەتیەکان کە پشتیوانی ئەم پڕۆژەیە ئەکەن. ئەمڕۆ بۆ ئێمە لە پارێزگای سلێمانی و هەرێمی کوردستان ڕۆژێکی گرنگە و کارێکی گەورەیە بەوەی دوو ڕێکخراوی نێودەوڵەتی گەورە کە یەکێتی ئەوروپا و نەتەوە یەکگرتووەکانن لە ڕێی هەردوو ئاژانسەکانیان UNDP و هابیتاتەوە بەشداری لەم پڕۆژەیە ئەکەن و لەوە گرنگتر ئەوەیە کە لە ڕێی هەماهەنگیکردن لەگەڵ حکوماتە خۆجێیەکانەوە کە نوێنەرایەتیەکەی پارێزگای سلێمانی لێرە ئەیکات هەماهەنگی ئەکرێت بە بەشداری ڕێکخراوە مەدەنیە ناوخۆییەکانی خۆمان کە دەزگای ڕوانگە نوێنەرایەتی ئەکا بەڵام کۆی ئەم پشتیوانیە نێودەوڵەتی و هەرێمی و ناوخۆیانەی کە ئەیکەین بە بەشداری ئەو کەسانەی کە بە دوای دەرفەتی کارکردنەوەن و لە هەوڵی ئەوەیاین کە هەلی کار بدۆزینەوە بۆ ئەو خۆشەویستانەی تەمەنیان لە 18 بۆ 35 ساڵایە لەسەر گرەوێک و لەسەر کارێک وەستاوەتەوە کە کۆمپانیا بەڕێزەکانن. بۆیە من لێرەوە داوا لە هەموو ئەو کۆمپانیانە ئەکەم بە تایبەتی لە سنووری پارێزگای سلێمانی و دواجار پارێزگای هەڵەبجە، ئیدارەی گەرمیان و ئیدارەی ڕاپەڕین زۆر بە جددی بێنە ناو ئەم پڕۆژەیەوە و هەوڵبەن پشکی شێری دەرفەتی کارکردن لە کۆمپانیاکانانیا زامن بکەن بۆ ئەوەی سلێمانی وەکو هەمیشە لە ڕیزی پێشەوە بێ و ژمارەیەکی زۆری ئەو دەرچووانەی کە لە زانکۆکانی ئێمە هەن کە لە سلێمانین و زۆربەی بەشە زانستییەکان لە ئامادەییەکانە لە ئاستی هەموو کوردستان لە پارێزگاکەی ئێمەن لەم شوێنانەیا توان زۆر بە باشی سوود وەربگرن بۆیە من لێرەوە داوای دۆستانەیان لێکەم کە وەک هەمیشە کە پشتیوانێکی گەورەی حکومەتی خۆجێیەتی و حکومەتی هەرێمی کوردستان بوون بە تایبەتی ئەو کۆمپانیانەی کە ناومان ناون کۆمپانیاکانی کەرتی نیشتیمانی کەرتی تایبەتی نیشتیمانی کە بە ئەمانەتەوە لە دوو ساڵی ڕابردووی حوکمڕانیکردنی ئێمەدا زیاتر لە حکومەتی هەرێمی کوردستان پاڵپشتی ئێمە بوون و من لێرەوە داوایان لێیەکەم کە لەم بابەتەیا زۆر بە شێلگیرانە بێنە پێشەوە دەرفەتێکی باش بڕەخسێنن بۆی چ لە ڕووی ژمارەوە بتوانین زۆرترین لەم ژمارەی 550 کەسە بێنینە ناو پارێزگاکەی خۆمانەوە و لەوەشا بتوانین کوالیتی ئەو کەسانەی کە ئیش ئەکەن کەسێک بێ چ کۆمپانیاکانیان سوودی لێ وەربگرن چ ئەو کەسە بچێتە سەر ئیشێک کە دواجار بتوانێ پشت بە خۆی ببەستێ بۆیە ئێمە ڕێز لەم کارە ئەگرین و پشتیوانی تەواوی ئەکەین و ئومێد ئەکەین کە ئەم بەرنامەیە لە سێ بەش پێکهاتووە بەشی یەکەمیان وەک ئەو دۆستانە باسیان کرد دۆزینەوەی هەلی کارە بۆ 400 کەس دووهەمیان ڕاهێنانی 150 کەسە و لە سێهەمیشیان. پشتیوانی کردنی ئەو پرۆژە بچووکانەیە کە ئەگەر کەسێک بە موبادەرەی خۆی پرۆژەیەکی کەسی کردبێ و لە ساڵێک تێپەڕبوون بەسەر ئیشەکەیا سەرکەوتوو بووبێ کە ئەمان هەوڵێن بە نزیکەی 10,000 دۆلار پشتیوانی بێ بەرامبەر نەک وە قەرز بۆ ئەم پڕۆژەیە دابین بکەن کە ئەمە توانای ئەوەی ئەبێ کە ئەو کەسە پڕۆژەکەی گەورە بکا و ئەتوانێ فراوانی بکا و ئەتوانێ ئەو ژمارانەی لێی سوودمەندن زیادی بکا و هاندانێک ئەبێ بۆ ئەوەی خەڵک موبادەرەی کەسی هەبێ، دەستپێشخەری هەبێ بۆ ئەوەی کە دڵنیا بێتەوە لەوەی بەڵێ کۆمەڵگا تەنیا لە خۆیەوە ناگۆڕێ، تاکێک ئەتوانێ کۆمەڵگا بگۆڕێ و تاکێک ئەتوانێ دەرفەتی ئیشکردن دروست بکا. ئێمە لە زووە وتوومانە گەڕان بە دوای کارکردنە. و دەرفەتی دامەزراندن و کارکردن زۆر کەم بۆتەوە نەک لای ئێمە لە هەموو وڵاتانی دنیا. نەوەی ئیستا نەوەیەکی وشیار و خوێنەوار و خاوەن بڕوانامەیە. لەوە گرنگتر ئەبێ بە بێ بە نەوەیەکی خاوەن بڕوا بەوەی ئەبێ خۆی ئیش دروست بکا. دروستکردنی ئیش تەنیا خۆی نابێ بە تیایا بە بزنسمان و خاوەنی سەرمایە. بەڵکو ئەبێ بە مایەی ئەوەی بێ بە سەرچاوەی بژێوی و دۆزینەوەی هەلی کار و بەگەڕخستنی هاوڕێکانی خۆی، دۆستەکانی خۆی، هاونیشتیمانیەکانی خۆی، ئەوانەی کە وەکو ئەو بیرەکەنەوە بۆ دەرفەت و کارانە ئەگەڕێن. بۆیە پڕۆژەی ڕەخساندنی هەلی کار لە هەرێمی کوردستانا بە پڕۆژەیەکی ستراتیجی گرنگ سەیرەکەین، ئومێدەکەین کە تەنیا بۆ ئەمساڵ نەبێ، درێژ بێتەوە و دەوامەی هەبێ و ئومێدەکەین دوور لە دەخالەتی حیزبی و سیاسی و خزمایەتی و کەسایەتی شێو نمونەیەک پێشکەشی یەکێتی ئەوروپا و ئاژانسی نەتەوەیەکگرتووەکان بکەین کە ئەوانیش پشکی زۆری ئەم پشتیوانیانەیان بێننە هەرێمی کوردستانەوە، بۆیە لێرەوە داوا لە دەزگای ڕوانگە ئەکەم زۆر زۆر بابەتیانە لەسەر ئاستی زانستی، لێوەشاوەیی، خاوەنی موبادەرە، توانستمەندی، دانستمەندی، هەوڵ بەن ئەو خەڵکانە هەڵبژێرن و ئەو کۆمپانیایانە هەڵبژێرن بۆ ئەوەی بەڕاستی کۆمەڵێ خەڵک تیایا سوودمەند بن کە ببن بە پێشڕەو بۆ ئەوانی تر نەک وەکو هەموو ئەو پڕۆژانەی تری کە لە ڕابردووا کراوە وەکو ئەڵێ کورد ئەڵێ هەر مانگەشەو سەر لە ئێوارە دیارە کە ئەیبینیت لایەنە سیاسیەکان تەداخول ئەکەن، حیزبایەتی و کەسایەتی بەرپرسەکانی تێیەکەوێ کە لە جیاتی ئەوان ئیش دەرفەتی کارکردن بۆ خەڵک بدۆزنەوە، دەرفەتی کارکردن لە کەرتی تایبەتیشا قۆرخ ئەکەن، کەرتی گشتیان قۆرخ کردووە، تەماعیان لە کەرتی تایبەتیشە قۆرخی کەن، دەزگای ڕوانگە و ئەوانی تریش ئەرکی لەبەردەم تاقیکردنەوەیەکی زۆر گەورەیا ئەبن لەسەر ئاستێکی نێودەوڵەتی، چ بۆ ئەوەی متمانە بە هەرێمەکەمان بەهێز بکەین. چ بە دەزگاکەیان بەهێز بکەین، چ بە کۆمپانیاکانمان بەهێز بکەین، ئومێدەکەن بتوانین بە هەموومان بەو متمانەیەوە هەلی کارتر هەلی کاری زۆرتر و دەرفەتی کارکردنی زۆرتر و باشکردنی بژێوی، جوڵانەوەی بازاڕ، دروستکردنی ئیشی نوێ بێنینە وڵاتەکەمانەوە، چونکە ئەوەی کە زامنی گەشەکردنی ئێمەیە بەڕێزان دەرهێنانی نەوت نییە، ئەوەی کەی زامنی ئێمەیە بەرەو دەوڵەتداری کوردستان و بەرەو ئەوەی کە ئێمە بتوانین پشت بە خۆمان ببەستین، پتەوکردنی ئابوورییە، موبادەراتە تاکەکەسییەکانە، بەهێزکردنی ئابوورییە، چەسپاندنی ئاشتییە، دروستکردنی پرد و پەیوەندی کەلتووری و فەرهەنگییە لەگەڵ وڵاتانی ترا کە ئەم دەستپێشخەرییانە ڕۆژ بە ڕۆژ زیاترەبن، ئومێدەکەم لە کاتێکی خێرایا بتوانن بەرهەمی بە بڕشت بۆ ئەم وڵاتە بگەڕێننەوە. سوپاسی هەموو لایەکتان ئەکەین، پیرۆزباییتان لێ ئەکەین، پشتیوانی خۆمانتان بۆ دووپاتەکەینەوە، شاد و سەربەرز و سەرکەوتوو بن. زۆر سوپاس بۆ دکتۆر هەڤاڵ ئەبوبەکر پارێزگاری سلێمانی. ئازیزانم پڕۆژەکە بانگەشتەی کۆمپانیاکان دەکات بۆ پێشکەشکردنی داواکاری لە چوارچێوەی گوژمەی ناوبراو بە مەبەستی باشترکردنی بواری دامەزراندن و دروستکردنی هەلی کار لە هەرێمی کوردستان بە تایبەتی بۆ لاوان و ئافرەتان. کۆمپانیاکان دەتوانن تاوەکو ڕێکەوتی دەی دوانزەی 2019 پڕۆژەکانیان پێشکەش بکەن. هەروەها دەتوانن سەردانی ماڵپەڕی headwayjobs.com بکەن بۆ پێزانینی زانیاری زیاتر و وردەکاری زیاتر. ئازیزان پشوویەکی پێنج خولەکی وەردەگرین و دواتر دانیشتنی یەکەم لە شاری سلێمانی دەست پێدەکات بۆ ڕوونکردنەوەی تەواوی پڕۆژەکە و چۆنێتی پێشکەشکردن بۆ کۆمپانیاکان. تەواجودی هەر هەمووتان. مێزی یەکەم بەتاڵە ئەگەر هەر حەزەکەن هەر کەسێک لە دواوەیە بێتە پێشەوانێ بۆ ئەوەی زیاتر ئاگامان لە مەوزوعەکە بێ. کەس حەزەکا شوێنەکەی بگۆڕێ مێزی یەکەم بەتاڵە. خۆم بناسێنم تەلار مومتاز نوری ڕاوێژکاری کارگێری business coach مان پێ ئەڵێن. یەکێک لە یەکێک لە سوئالەکانی کە دایمە لێمانەکرێ ئەڵێن ئیشی ئێوە چییە؟ troubleshooter ین. هەر ئیشی ئێوە چییە؟ تاکو گەیشتمە ئەوەی کە مەعنایەکی بەمێ کە ئێمەی پێمان ئەوترێ دکتۆری ئەو کێشانەین کە یەتە بەر هەر کۆمپانیایەک یا هەر کەسێک کە خاوەنکارە. ئەکید ئیمڕۆ ڕۆژێکی زۆر خۆشە بۆ من وەکو خەڵکێکی سلێمانی کە بتوانم تەعریفی ئەم بەرنامەیە بکەم. بە نسبەت منەوە وەکو دەرمانێکە، یەکێکە لەو دەرمانانەی کە ئێمە وەکو پزیشکێک لەم بوارە ئەتوانین بینوسین و ئەتوانین یارمەتیتان بین پێی. وەکو زۆر باش کاک داستان باسی ئامانجی پرۆژەکەی کرد و شیمان کردەوانێ کە ئەنجامی دوو ئەنجامی هەیە، ئەنجامێکی سەرەکی هەیە و ئەنجامێکی تایبەتی هەیە. ئەنجامە سەرەکیەکە دوور ناکەوینەوانێ لەوەی کە ئێوە خاوەن کۆمپانیان و کە مەوزوعەکەتان مەوزوع بزنسە، مەوزوعەکەتان کێشەتان بەشی ئەوەنە هەیە کە سەرتان پێوەی قاڵ بێ کە کێشەی ئێوە نەبێت پەنابەر کە کێشەی ئێوە نەبێت ئەم پەنابەرانە چی ئەکەن بەڵام لە ئەخیرا نەخێر کێشەی هەموو کۆمەڵگاکەیە چونکە باس بەس لە باس لە پەنابەر نییە باس باسی ئەو کۆمەڵگایانەیە کە ئەم پەنابەرانە ڕووی تێکەن لەگەڵ ئاوارە. ئەمە ئەنجامە سەرەکیەکەیە کە چۆن بتوانین خولقی جەوێک بکەین کە ئەم ئاوارە و ئەم پەنابەرانە لەگەڵ ئەو خەڵکە پێویست کە ڕووەکەنە ئەو کۆمەڵگایانە لەگەڵ کۆمەڵگاکە خۆی کە لە خۆیان مەشاکیل هەیە ئەگەر ئەو مەجالەیان بۆ تەرخان نەکەین کە کار بکەن ئەبن بە ئەرک بەسەر ئەو کۆمەڵگایانە و ئەمە نیزامێکی عالەمییە کە کە ناتوانین دەستمان تێیا نییە ناتوانین ئێمە بڵێین بە پەنابەر ئەڵێین مەیە خۆمان کێشەمان هەیە شتێکە عالەمییە و ئەجوڵێن ئەم پەنابەرانە ئەجوڵێن ئەتوانم بڵێم من خۆم پەنابەر بووم لە وڵاتی ئیسپانیا وەکو تەسەورەکەم کوردێکی زۆر کە پەنابەر بوون لە وڵاتانی تر. ئەم پەنابەرە گەر کاری نەبێت ئەبێ بە ئەرک بەسەر کۆمەڵگاکە و ئێوەش بەو جورئەتەی کە هەتانە کە ئەم کۆمپانیانەتان دامەزرانووە کۆمپانیەکانتان دامەزرانووە لە کۆمەڵگاکە کە ناتانەوێت لە کۆمەڵگاکە کێشە هەبێ لەبەرەوە بەشێکە لە کێشەی هەر هەموومان. لە عەینی وەقتا کۆمەڵگاکە خۆی کەسێکی کەسانێکی تیایە کە لە زروفێکی لاوازان، کە لە زروفێکی ناسکان، کە بێکارن. من وەکو ئەو پیشەوەی خۆم ئەبینم یەکێک لە کێشە گەورەکانی کۆمپانیاکان ئەوەیە ئەڵێ کارمەندم باشم دەست ناکەوێت. لە عەینی وەقتا لە کۆمەڵگاکە کێشەیەکی گەورە هەیە خەڵکێکی زۆرە ئەڵێ کار نییە. با بزانین بەم پرۆگرامە چۆن بتوانین ئەم دوو معادلەیە تەوازنەکە دروست بکەین بتوانین یارمەتی هەردوو لا بین. بەڕاستی سوپاسی وەختەکەتان ئەکەم باس باسی ئێوەیە باسی ئەم کەرتە تایبەتەیە باس باسی ئێوەیە کە کەسێکن جورئەتتان کردووە کە لەم زروفە کۆمپانیاتان داناوە، کە لەم زروفە بزنستان داناوە، کە لەم زروفە پارەیەکتان خستۆتە ناو بازاڕەوە. ڕاستە کەسێکم پێم لەسەر عەرزە، ڕاستە لەوانەیە بڵێن تەلاخان زۆر وەعدیان پێیاوین، دائیما دەنگۆ هەیە ئەڵێن دەعمی کەرتی تایبەت ئەکرێ، زۆربەی جار هەر دەنگۆیە لەگەڵتانم، بەڵام بە ئەمانەتەوە ئەم جارە ئەڵێم نەخێر هەر دەنگۆ نییە، ئەمە پرۆگرامێکە کە کراوە بۆ ئەوەی هاندەر بێ بۆ گەشەپێدانی پرۆژەکەتان. جارێکی کە ئەڵێم باس باسی ئێوەیە، باس باسی کەرتی تایبەتە، باس باسی پرۆژەی بچووک و مامناوەندە و پرۆژە گەورەکانیش بێبەش نەبوون. ئەچینە تەفاسیلی ئەچینە تەفاسیلی ئەم ئەم بەرنامەیە و لێم تێئەگەن کە چۆن هەموو کەرتەکان بەشدارن. کە باسی کەسێکی بێکار ئەکەین لەم پرۆگرامە گروپێکمان تەحدید کردووە باسی ئەو کەسانە ئەکەین بیرمان نەچێتەوانێ کە باس باسی پەنابەرە باسی ئاوارەیە لەگەڵ ئەو کۆمەڵگایانەی کە ڕووی تێکەن بەڵام لەم ساڵەیە لەم قاعەیە ئێمە هەموو کێشەی ئەم کۆمەڵگایە ئەم کەسانەمان پێ حەل ناکرێت لەبەر ئەوە. Target ێکمان داناوە، target ەکەش کە لێرە زۆر بە وازحی ئەیبینن گەنجانە کە لە عومری 18 بۆ 35 ساڵ، ئافرەتانە خاسەتەن ئەو ئافرەتانەی کە موعیلی سەرەکی خێزانەکەیانن و ئەوانەی کە بۆ ماوەیەکی دوور و درێژە کار ناکەن. جەنابی محافظ باسی کرد و کاک داستانیش باسی کرد کە هەدەفەکەی ئەم پرۆگرامە ئەوەیە 400 کەس بچێتە سەر کار 150 کەس بتوانێ ڕاهێنان بکات لە کۆمپانیاکانە ئەمەش باسی بە سلێمانی ناکەین باسی هەولێرە باسی دهۆکە باسی سلێمانیە و باسی هەڵەبجەیە بە نسبەت منەوە ئەڵێم ئەم عەدەدە کەمە. ئەم event ە گەورەیەمان کردووە، ئەم بودجەیە هەیە، ئەم هەموو منەزەماتە دەعمییەکە، ئەڵێم عەدەدێکی زۆر نییە ئەگەر دابەشی بکەین بەسەر چوار محافەزە. بەڵام ئەڵێین بە لایەنی کەمەوە ئیعتیماد دەکاتە سەر جەنابتان ئەم عەدەدە زیاکەن کە لەلایەکەوە کە پشتگیریەکە هەیە. پشتگیریەکە بریتیە لە چی؟ بریتیە لە دەعمێکی بەسیت. بۆچی ئەڵێم بەسیت؟ چونکە وەکو جارێکی تر ئەڵێم کەسێکم پێم لەسەر عەرزە ئەزانم یعنی چی پرۆژەیەک دابنێم، ئەزانم یعنی چی گەشە بە پرۆژەکەم بەم، ئەزانم کە بەس دابینکردنی کارمەند نییە، بەس ئەم مەبلەغە نییە، بەڵام لە عەینی وەقتێکیشا مەبلەغێکە کە بالفعل ئەتوانین ئێمە ئیستیفادەی لێ بکەین. سەقفێکی هەیە 60000 دۆلارە و کەمترینیشی هەیە کە 10000 دۆلارە. بە شێوەیەک ئەم دەعمە ئەکرێ وەکو وەکو جەنابی محافزیش ئامێژەی پێیا کە ئەمە قەرز نییە. بەڵام وەکو شەراکەتێک، شەراکەتێک لە بەینی مونەزەمات و شەراکەتێک لە بەینی کەرت لەگەڵ کەرتی تایبەتە، بۆ وەکو شەراکەتێک ئەم مەبلەغە دابین ئەکرێت. لەبەرئەوە مەرجی هەیە. کێ ئەتوانێ تەقدیم کات بۆ ئەم ئەم پرۆگرامە؟ من ئەڵێم هەموو کۆمپانیایەک ئەتوانێ تەقدیم کا، بەڵام کێ وەرەگیرێ؟ لەبەر ئەو مەرجانەی کە هەیە. ئمڕۆ وەختێکی باشمان هەیە بۆ ئەوەی شەرح کەین بزانین ئەو مەرجانە چییە کە بتوانێ هەر کۆمپانیایەک بتوانێ ئیستیفادە لەم fund ە بکا، ئیستیفادە لەم یارمەتییە بە. جارێکی تر ئەڵێم باس باسی کەرتی تایبەتە. ئەمەش کە کەرتی تایبەتە کە باسی بزنسێک ئەکەین، بزنس هەر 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 پرۆژەیەک بکەین، هەر خەتوەیەک بکەین لە بزنسا یەعنی ڕەقەم، یەعنی ئەبێ دەرەنجامێکی هەبێت بۆ کۆمپانیاکان. لە ڕێگای ئەم پرۆژەیەوە یەک، ئەو کۆمپانیایانەی کە گەشەی نەداوە بە بەشی HR ی، بەشی سەرچاوە مرۆیەکان، ئەو وەقتە ئەبێت کە ئیتر بڵێ بەڵێ HR مەوێت، بەڵێ پێویستە من ئەم سەرچاوە مرۆیی کە هەمە، کە ئەم مانگانە پارەی تێکەم، کە فعلەن بەشێکی گەورەی مەساریفی هەر کۆمپانیایەک بەشی کارمەندەکانێتی. بزانم ئەم کارمەندانەی کە هەڵی ئەبژێرم کێن چۆنن ئەمەش لە ڕێگای ئەم پرۆگرامە یارمەتی دەیا کە بڕۆیتە سەر ئەو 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 سکەیە و کە دەست پێ بکەی بە بیرکردنەوە لەوە لە عەینی وەقتیشا وەقتی ئەوەیە کە بە فعلی کە باس ئەکرێ دامی کەرتی تایبەت ئەکەین بەڵێ بە فعلی ئەمجارە لێرا پێت ئەڵێ ئەگەر پرۆژەیەکت هەیە پێویستە بە کارمەندە، ئەتوانین ئێمە بەشداربین لەم پرۆسەیەتا، بەشداربین بەوەی کە بەبێ بەرامبەر مەبلەغەکەت بۆ تەرخانەکەین کە ئەکاتە سا حەفتای ئەو مەبلەغەی کە تەرخانە کردووە بۆ کارمەندەکانە، تەبعەن بە شروط و بە سەقفەکانی کە ڕووی نییە. بیریشمان نەچێتەوانێ لە بۆ کۆمەڵگاکە ئەم کارانە ئەکەن و وەکو بەرپرسیارەتیەکی کۆمەڵگاکە وەکو کەسانێکی بەرپرسیار. بیرکردنەوە لە ئاوارە و لە پەنابەر و لەو کەسانەی کە لە مەرحەلەیەکی لاوازان یان لە پێداویستیەکیان هەیە بێکارن بەشێکە لە مەسئولیەتمان هەموو کە یارمەتیان بەین کە ئەم مەشاکیلانە حەل بکرێت لە کۆمەڵگاکە بۆ ئەوەی بتوانن ئێوەش کارەکانتان بە باشتر بکەن. ژمارەی فۆرمەکان چەند فۆرم ئەتوانن تەقدیم بکەن بمەعنا ئەتوانن چەند هەر کۆمپانیایەک بۆی هەیە چەند جار بەشدار بێ لەم پرۆگرامە جوابەکەی من ئاسانە چونکە هەر هەر کۆمپانیا یەک جار تەقدیمەکە ئەمما بۆ تەوزیح ئەگەر کەسێک هەیە چەند کۆمپانیایەکی هەیە کۆمپانیاکان بە ناوی جیاواز تۆمار کراون، بەڵێ بۆی هەیە بە ناوی هەر کۆمپانیایەک لە کۆمپانیاکانی کە هەیەتی تەقدیم بکا، بەڵام یەک کۆمپانیا یەعنی یەک جار بەشدار ئەبێ لە پرۆگرامەکە. لێرەوە حەزیشەکەم تەئکید کەمەوانێ ئەگەر بە ناوی یەک کۆمپانیا دوو فۆرم بڕوا ئیلغا ئەبێتەوانێ. وەکو وتمان ئەمە شەراکەتە، مونەزەمات ناتوانن خۆیان بە تەنیا پرۆژەیەک بکەن، مەسنەعێک بکەنەوانێ و کارمەندی تیا دابنێت و پرۆژەکەی سەرکەوتووە بێ، بەڵام ڕاستەکە ئەڵێ مونەزەمات ناتوانێ ئەوە بکا، مونەزەمات fund ی هەیە، بەڵام وەکو ئەم ئەم شەراکەتە ئەبێ ئێمە بە شەراکەتەکە بڵێین بە بە بەم شەراکەتە بە بە مونەزەمەکان بڵێین بەڵێ من گونجاوم بۆ ئەوەی بەشدار بم لەم پرۆگرامەتا و چەند مەرجێکی هەیە. مەرجەکانیش یەکەم وەکو وتمان کۆمپانیایەک بی کۆمپانیایەک بی کە پێمان کە پێ ئەوترێ کۆمپانیای بچووک مامناوەند و کۆمپانیای گەورەش بێ بەش نەبووە تۆمار کرابێ لە یەکێک لە محافەزەکانی هەرێم دهۆک، هەولێر، سلێمانی، هەڵەبجە بەڵام سێ ساڵ لەمەو پێش لێرە چاکردنەوەی جەنابی محافزەکەم کە وتی بۆ ماوەی ساڵێک نەخێر بۆ ماوەی سێ ساڵ لێرە ئەڵێین چی کە کۆمپانیایەک بێ کە سەرکەوتوو بێت کۆمپانیایەک بێ کە کار ئەکات لە یەکێک لەم محافەزانە بەڵام وەکو کارکردنی لە پرۆسەیە پرۆگرامێکی هەیە یان چالاکیەکی هەیە کە ئێوێ گەشە بە کارەکەی بدا. تکراری یەکەم ئەوانێ کۆمپانیایەک کە پێش سێ ساڵ یان زیاتر تۆمار کرابێت لە محافەزەکانی سلێمانی، هەولێر، دهۆک، هەڵەبجە. حەزەکەم ئاماژەتان پێم هەچ سوالێکتان هەبێ ئەتوانن سوالم لێ بکەن ئەعتیادیە من ئەوەستم بەڵام ئەگەر جوابەکە لە presentation ەکە لە بێت ئەکیدەن بەجێ هێڵین بەڵام ئەگەر هەچ سوالێکتان هەیە ئەتوانن دەست هەڵبڕن و جوابتان ئەیەمەوانێ. عەفوەن بەس بۆ تەعریف کردنی یعنی چی کۆمپانیای بچووک و کەم کۆمپانیای متوسط یعنی عەدەدی کارمەندەکانێتی عەدەدی کارمەندەکانی کە لە یەکە بۆ 500 لە ئەو کۆمپانیانەی ناوە مع العلم کە پێیان ئەوترێ کۆمپانیای بچووک و متوسط بەڵام ئەساسی اقتصادی هەر وڵاتێکە. یانی دڵمان لە خۆمانا نەمێنێ کە بە ناوەکە بە ناو نییە بەڵام بە چالاکیەکانە بە چەنێک ئینتاجی هەیە ئەو کۆمپانیانەوە بالفعل هەچ اقتصادی هەر وڵاتێک پێیوەرەکەی بە عەدەدی ئەو کۆمپانیایانەیە. زۆر باسی کۆمپانیا گەورەکان ناکەین لە ڕۆژەکە لەبەرئەوە مەجالم بەن ئێستە بە کورتی باسی کۆمپانیای گەورەکان کە سەرو عەدەدی 500 کارمەندی هەیە چۆن ئەتوانێ بەشدار بێ لەم پرۆگرامە بەس بۆ مەوزوعی ڕاهێنانەکەیە. لە ئەتوانێ بەشدار بێ لە مەوزوعی ڕاهێنانە فەقەت بەڵام بۆ بۆ تەسبیتکردنی کارمەند نەخێر ئێمە باسی کۆمپانیای بچووک و متەوەست دەکەین. لە عەینی وەقتیشا نامانەوێ ئەو message ە بەین کە بەم مەبلەغە تۆ ئەتوانی کۆمپانیەکەت بەری بەڕێوە. جارێکی تر ئەڵێم ئەزانین مەبلەغەکە بەشی ئەوە نییە کە تۆ بتوانی لە ساسە چالاکیەکەت یان پرۆژەکەتی پێ بەری بەڕێوە، بۆیە داواکاریەکان ئەوەیە کە لە فۆرمەکانیشا ئەیبێنن لەو لەو مەعلوماتانەی کە بۆ بەشداربوون داواکاریەکە ئەوەیە کە کۆمپانیایەک بێ لەسەر پێی خۆی بێ. کە بتوانێ کە دارایی خۆی هەبێ، کە ئەو قودرەتی operation ەی هەبێ، کە بتوانێ کۆمپانیایەکە کە وەکو وتمان بۆ ماوەی سێ ساڵە زیاتر کاری کردووە. چونکە کە ئەبینی لە لە فۆرمەکانا کە لێت داوا ئەکات هەمووی ئەگاتە ئەوەی کە ئیعتیماد نەکردنە یانی لە لە ناتوانی لە ساسە بڵێی من ئەم پرۆژەیە ئەکەم لەبەرئەوەی کە ئەم fund ە وەرەگرم نەخێر. بیرمان نەچێتەوانێ کە ئەم پرۆگرامە بەس باسی ئەوە ناکا کە من بۆ ماوەیەکی شەش بۆ هەشت مانگ کار بڕەخسێنم بۆ خەڵک، بەڵکو بەردەوامی کارەکە. کێشە سەرەکیەکەی کە لە وڵاتی ئێمە دائیمە ئەم کێشەیە ئەبێتەوانێ دروستەبێتەوە و دروستەبێتەوە و ناگەینە ئەوەی کە بتوانین حەلی بکەین ئەوەیە خەڵک بۆ ماوەیک بچووک کارێکی ئەبێ دوای ئەوە ئەبینی کۆمپانیەکە دایخستووە یان منەزەمەکە نەماوە یان دائیمە ئەم موشکیلەیە موستەمرە لێرە هەدەفەکە ئەوەیە کە لە سا بیستی ئەو کەسانەی کە ئەخرێنە سەر کار بە هۆی ئەم پڕۆژەیەوە لە سا بیستی بەردەوام بێ. وە چۆن بەردەوام ئەبێ؟ ئەکید وەکو وتم بەو جورئەتەی کە جەنابتان هەتانە و بەو ئازایەتیەی کە جەنابتان هەتانە و بەو توانایەی کە جەنابتان هەتانە بە بەڕێوبردنی کۆمپانیایەکی سەرکەوتوو. چەند چالاکییەک ئەتوانی بەشدار بی لە پرۆگرامەکە بە چەند چالاکییەک. مەوزوعەکە نامەوێت تکراری کەمەوانێ بەڵام ڕوونکردنەوەیە. یەکێک لە چالاکیەکان ئەتوانی ئەو کەسانە دامەزرێنی کە بۆ ماوەیەکی زۆرن بێکارن. چالاکیەکی تر ئەوەیە کە تەدریبیان پێ بکەی. چالاکیەکی تر ئەوەیە کە ئەو گەنجانەی کە background ێکی ئەکادیمیان هەیە یا background ێکی تەکنیکیان هەیە کە ئەو ئەو هەلەیان بۆ بڕەخسێ کە بتوانن ئەوەی کە فێری بوون بە علم ئەوەی کە فێری بوون وەکو پیشە کە بتوانن تەتبیقێکی پێ بکەن کە هەر وەکو خۆمان پێ ئەڵێین تەتبیق نامەوێت زۆر ئەو وشانە بەکار بێنم کە کەسمان لێی تێناگەین کە بە وەکو کە ئەخوێنیت فێری پیشەیەک ئەبی ئەبێ تەتبیقی کەی بۆی بیرت نەچێتەوانێ بۆ ئەوەی شتێکە کە بە عیلم ئەیخوێنین و شتێکە کە بە پیشە فێری ئەبین و شتێکە کە لە واقع حاڵە کە ئەچین کارەکەین کەوابێ بەم چەند چالاکیە تۆ ئەتوانی بەشدار بی لە پرۆگرامەکە بەڵام بیرمان نەچێتەوانێ لێرە شەراکەتە لەگەڵ مونەزەمەکە کە وەکو مونەزەمەکەش تەحدیدی کردووە ئەڵێ ئەو target ەی کە بۆم تەحدید کردووی لەوانە هەڵیبژێرە. target ێکی فراوانە ئەمە بۆ قورسکردنی حەیاتتان نییە یانی ئەمە بۆ قورسکردنی مەوزوعی پرۆگرامەکە نییە نیهائیەن چونکە بەڕاستی target ێکی فراوانە ئەڵێ ئەڵێ ئاوارە و پەنابەر خۆمان باش ئەزانین کە کەس کە کە داماوە بین کەسێک نییە لە لامان ئیش بکە یەکسەر لە دەرگای ئاوارە و پەنابەرەکانە بین کە خەڵکێکن زۆر بەڕاستی بە skill ێکی بەرزەوە هاتوونەتە وڵاتەکە. باسی ئەوە ئەکەین کەسانێکە کە دەمێکە بێکارن، کە کەسانێکی زۆر بەتوانایان تیایە، بەڵام ئەو هەلەیان بۆ نەڕەخساوە کە بتوانن کار بکەن، کە مەعریفەتێک و کە خبرەتێکی زۆریان هەیە و کە ئیستیفادەیان لێ نەکراوە. لە عەینی وەقتیشا بیرمان نەچێتەوانێ target ێکی تر دانراوە کە ئافرەتە. نامەوێ مەوزوعی ئافرەت جارێکی تر لە ڕۆ باسی بکەین بەڵام ئەبێ دایمە باسی بکەین زۆرم پێخۆشە لێرە عەدەدی ئافرەت و پیاوان تقریبا تقریبا متقاربە بەڵام بێگومان بێگومان نەچینە دی تەفاسیلی ئەو مەوزوعە ئافرەت بەڕاستی قوتێکی شاراوەیە ئەو کۆمپانیانەی کە ئەبینین ئافرەتی تایە بە ئەکید بە ئەکید بە ئەکید ئیشەکانی بە بە شێوەیەکی باشی ئەڕوات. ئەو چالاکیەی کە من زۆرم پێخۆشە بەڕاستی کە جارێکی کە بۆتان باسی بکەمەوانێ ئەوەیە کە هاندەرێکە بۆ کارمەندەکانی خۆتان کە یارمەتی کارمەندە تازەکان بن کە یەنە ناو کارەوە. بە شێوەیەک کە مەبلەغێک تەرخان کراوە بۆ کارمەندەکانی خۆتان کە بێ لە کارکردنی خۆی موهیمەتێکیان ئەخەینە سەر شانیان کە ئەڵێین ئەو کارمەندە تازانە تەدریب پێ بکە. ئەوە ڕوو ئەیا، ڕۆژانە ڕوو ئەیا لە هەموو کۆمپانیایەک، هەر کەسێکی تازەیەت کامە باشترین کارمەندمە، بەڵام بەداخەوە ئەو باشترین کارمەندەی کە ئیشێکی زۆریشی لەسەرە و کە سیقەشی پێ ئەکەین ئەڵێین فەرموو تۆ بێ لەوەی کە ئیشێکی زۆرمان ناویتەتێ، بێ لەوەی کە ئیعتیمادێکی زۆرم لەسەرە ئەڵێم کارمەندە تازەکانیش فێرکە. ڕاستێکە ئەبێ وابێت، ئەبێ کارمەندی تازە لە کەسێکی باشەوە فێر بن، بەڵام بیرمانەچێ موکافئەکەیان بەینێ. لێرە بیرمان نەچووە مەبلەغێک تەرخان کراوە بۆ ئەو کەسانەی کە کارمەندی خۆتانن کە بە باشی تاریفیان ئەکەن لە پرۆگرامەکە و کە مکافئەکەیان ئەیەینێ کە تەشجیعیان ئەکەین کە بەڵێ بە دڵێکی باشەوە یارمەتی ئەو کەسانەی کە تازەیەنە ناو کۆمپانیاکە یارمەتیان بە و فێریان کە چونکە ئەو حەقی تۆش مەحفوزە. هەستەکەم ئیستفادەیەکی باشی هەیە لەگەڵمان. موهیمەکە ئەزانم قورسە ئەبێ قەناعەتتان پێ بکەم جارێکی کە سیقە بە بەرامجی کە کە دەعمی کەرتی تایبەتە بەس بەڕاستی ئەم جارە دەعم دەعم هەیە بەڕاستی پرۆژەیەکە کە بۆ یارمەتیدانی کەرتی تایبەتە ئەوەیان گەرەنتیە لە وەکۆڵێ ئەیبینن خۆشتان بە چاوی خۆتان ئەیبینن بەڵام مونەزەمات وەکو سنوقێکە هەیەتی پارەکە لەویایە زۆر جار ئەو سنوقە نازانین پارەکە چەنە و نازانین چۆن ئەکرێتەوانێ بەڕاستی چونکە communication ەکە ناکرێت بە خەڵک ناوترێ ئەم پرۆگرامانە هەیە و فەرموون ئیسفادەی لێ بکەن کە حاڵەتەکەی ئەمجارە نییە ئەبینن هەموو هاوکارین کە بتوانین بە شێوەیەکی باش ئەم پرۆگرامەتان بۆ شەرح کەین و بە شێوەیەکی دروست پێتان بڵێین چۆن ئەتوانن تەقدیم بکەن یان گوێمان لێ بێ وەختەکە گوێمان لێ بێ وەرێگرین بەڵام متمانەکەمان نییە ئەگەڕێینەوە ئەڵێین جارێکی کە وەختە و ئەیبەینە سەر و ئیستیفادەی نابێت و fund ەکەمان بەر ناکەوێ بەڵام خۆتان ئەبینن ئیمڕۆ ڕۆژێکی ڕۆژەکەمان دوور و درێژە و ئەبینن کە ئەگەر ئەو مەرجانەمان تیا بێ وەکو وتم هەموو کەسێک بۆی هەیە بەشدار بێ بەڵام مەرجە مەرجە ئەبێ بزانین ئەم مەرجانە چییە با بڕۆینە سەر مەرجەکان. لێرە ئەو سەکتەرانەیە کە وەکو خوازێک حەزەکەین ئەو سەکتەرانە زیاتر دەعم بکرێت، بەڵام لێرە من پێتان ناڵێم ئەگەر لەم سەکتەرانە نەبیت بەشدار مەبە، نەخێر هەچ سەکتەرێک بی بەشدار بە، بەڵام کە وەکو point دانانە، کە وەکو سەحەکانە، تیکەکانە، بەعزێ پرۆژە دەرەجەی زیاتر وەرەگرێ، بەڵام لێرە ناڵێ تۆ پرۆژ ئەگەر ئەگەر لەو سەکتەرانیت بەشدار مەبە، نەخێر. جارێکی تر ئەڵێم هەموو کۆمپانیایەک کە لە مەرجە یاساییەکانا تێپەڕ ببێ بۆی هەیە بەشدار بێ، بەڵام بەعزێ سەکتەر هەیە point ی زیاتر وەرەگرێ ئەویش سەکتەرەکانی کە کوشتوکاڵە، ژینگە، تەکنەلۆجیای تازە، خزمەتگوزاری. موتەئەکیدم ئەگەر لە جەنابتان بپرسم هەر کەسێک لەم کۆمپانیایانەی کە حازرن موتەئەکیدم بەشێکی لە چالاکیەکانی کە ئەیکا لەم چوارشتەی کە وتومە ئەگەر لە سیانیانا نەبێ ئەکیدەن لە چواریا تیایەتی لەوانەیە کوشتوکاڵەکە جیا خاسە بەڵام ئەتوانی تەعریفێکی ئەوە تەعریفێکی چالاکیەکانت بکەی کە ژینگە پارێزی ئەتوانی تەکنەلۆجیایەکی تازە بەکاربێنی ئەتوانی بە شێوێ لە شێوەکان چالاکیەکانت ئەگەر لەو سەکتەرانەشا نەبێ تەعریفەکەی وا بکەی کە بتوانی ئەو point انەی کە دائەنرێ بۆت وەری بگری. وەکو وتمان ئەو مەبلەغەی کە تەرخان کراوە 10,000 دۆلارە بۆ 60,000 دۆلار کەمترینی 10,000 دۆلارە زیاترینی 60,000 دۆلار من وەکو کۆمپانیایەک چۆن بتوانم شەستەکە وەربگرم دەکە وەرنەگرم؟ چۆن بتوانم 55 55 وەربگرم 50 وەربگرم 40 وەربگرم؟ ئیعتیماد دەکاتە سەر پرۆژەکەتان ئیعتیماد دەکاتە سەر چۆن بەڕاستی بەڕاستی چۆن فۆرمەکەتان پڕەکەنەوانێ. زۆر گوێم لێیە خەڵک کی کە پرۆژەی هەیە ئەڵێ ناتوانم پرۆژەکەم گەشە تەتەوری پێ بکەم ناتوانم پرۆژەکەم سەکتەرێکی تازە ناتوانم فەرعێکی تازە بکەمەوانێ ئەڵێ بەجتی ئەوەم نییە کە کارمەندی تازە وەربگرم نازانم حاڵەتی ئێوە وایە تیایەتی وابێ؟ تیایەتی ئەکی تیایەتی بەڕاستی چونکە لە قەیراناین یانی ئەوە ئەوە واقع حاڵە نابێ نابێ لە لە واقع حاڵەکە دوور کەوینەوانێ قەیرانە یەکەم شت کە بیری لێ کەینەوانێ ستافەکە وەکو ئەڵێ ئەخنکێنیت و ستافەکە کەمەکەیتەوانێ بە پێی بە پێی ئەو پێوەرانەی کە هەتە بۆی بتوانی لە نەتیجە ئەمە ئەمە کۆمپانیایە ئەبێ سەرکەوتوو بێت. کێ لە کۆمپانیاکان کە وەختێک کارمەندێکی تازە یەت وەختێکی نایەتێ تاکو کارەکە فێرە بێ هەموومان کەوابێ هەر هەر ئەتوانین بەشداری بین لە چالاکێکی کە تەدریبیان پێ بکەین کە وەکو بتوانم من بەشێک لەو پارەیە وەربگرم لە پروپۆزەڵەکەما زیای کەم بۆ ئەوەی کارمەندەکانی خۆم بتوانن ئیستیفادە بکەن لەو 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 پرۆگرامە. چەند کۆمپانیا هاوکاری زانکۆکان بووە تەلەبەی لێ وەرگرتوون بۆ ئەوەی بتوانن تەتبیق بکەن لەلایەن متەکیدم زۆر لە جەنابتان. لە ڕێگای کارمەندەوە ئێمە دیعایەش بۆ کۆمپانیاکانی خۆمان ئەکەین. چەنێک چالاکیتان هەبێ، چەنێک چالاکی کۆمەڵایەتیتان هەبێ لە شەئنی کۆمپانیەکانتان زیاکات و دیعایەیەکە کە ئەم بەوەڵێ ئەو بەوەڵێ ئەو بەوەڵێ word of mouth ی پێ ئەوترێ کە بەڕاستی دیعایەیەکی کە بێ ئەوەی کە مەسرەفێکی تیا بکەی دیعایەیەکی زۆر دروستە لە ڕێگای ئەو خەڵکانەی کە یارمەتیت داون کە بتوانن بێنە ناو کۆمپانیەکەتان و تەدریبێک بکەن بۆنە چەند دەستێکی زیاترە یەتە ناو کۆمپانیاکە و معاشەکەشی دەفع ئەکرێت یانی وەک ئەو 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 موچەیەی کە تۆ بۆی تەرخانەکەی لە ڕێگای پرۆگرامەکەوە دەست دەکەوێتەوە. جارێکی کە باسیانەکەینەوانێ ئەو کەسانە کێن؟ گەنجان، ئافرەتان، ئەو کەسانەی کە ماوەیەکی زۆرە کاریان نەکردووە لە ئاوارە پەنابەر لەگەڵ لەو کۆمەڵگایەی کە ئاوارە و پەنابەرەکان ئەڕۆن بەرەو پی. بەعزێ سلاید تەسەورەکەم تکرارە بێتەوانێ لەبەرئەوە ئەمانەمان هەموو شەرح کردووە گەر بتوانم لەم سلایدە شتێکی تازەتان پێ پێ بڵێم تەئکید کردنی ئەوەی کە ئەو کارمەندانەی کە هەلی کارەکەیان دەسەکەوێ بە هۆی ئەم پرۆژەیەوە کە بەشدارەبن تیایا بیرمان نەچێتەوانێ بەس عەدەد ئیزافە نەکەین بۆ ئەوەی fund ێکی زیاتر وەربگرین بیرمان نەچێتەوە ئەو وەعدە ئەیەیت کە لە سا بیستیان ئەبێ بمێننەوە کەمترین شت بۆ ماوەی ساڵێک. کەوابێ من ئەو proposal ەی کە تەقدیمم کردووە ئەڵێم من بۆ پرۆژەیەکی تازەکە هەمە ئەمەوێ ئەوەنە کارمەندم پێویستە بیرمان نەچێتەوە بەو وەعدەی کە لە سا بیستی ئەو کەسانە ئەبێ بمێننەوە یانی ئەگەر بگەڕێینەوە بۆ ڕەقەمی یەکەم کە باسی 400 کەس لە لەم پرۆگرامە بە کەمترین شت 400 کەس بۆ ماوەی شەش بۆ هەشت مانگ هەلی کاری دەستەکەوێ بمەعنا دوای ئەوەش بۆ ساڵێک لە سا بیستی کارێکی بەردەوامی ئەبێت یانی 80 کەس بۆیە ئەڵێم ئەم عەدەدە زۆر نییە هیوادارم کە بەڕاستی ئەم کەسانی کە لێرەن بەشدار بن و بتوانن بە تا عەدەدی زیاتری کۆمپانیا کە ئاگایان لێ بێ کە پرۆژەیەکی وا هەیە و بەشدار بن وەکو چۆن جەنابی محافزیش وتی بتوانین بەشکێکەم هەمووی ڕاکێشین بۆ سلێمانی. ئاماژەم بە شتێکە کە وتم بۆ کۆمپانیاکان یەکێک لە ئیستیفادەی ئەم پرۆگرامە بۆ کۆمپانیاکان ئەوەیە کە وەکو بە چپی HR یا بە چپی ئەو کەسەی کە مەسئولە لە بەشی سەرچاوە مرۆیەکان بتوانین ئێمە وەکو خاوەن کۆمپانیا لە ڕەقەم بێینە دەرەوە و تۆزێ زیاتر بەرەو کارمەندەکانمان بڕۆین. زۆر جار. خاوەنکار ئەمەنە سەرقاڵە بە بە پرۆژەکەیەوە، ئەمەنە سەرقاڵە بە دابینکردنی ئەو هەموو مەسئولیاتەی کە لەسەرێتی، بیری ئەچێت ساڵانە بزانێ سعری یان یان نرخی ئەم پیشانەی کە ئەم کەسانەی کە من موچەیان ئەیەمێ ئایا بازاڕەکە ئەڵێ چی؟ ئایا کارمەندەکانم ئەو موچانەی کە دابینی ئەکەم بۆ کارمەندەکانم گونجاوە یان نەگونجاوە؟ گونجاوە بە حاڵەتێک کە کەمە یان زۆرە؟ کەوابێ لێرە داوا ئەکەین کە ئەو موچانەی کە تەحدیدی ئەکەن نزیک بێ لە واقع، نزیک بێ لە بازاڕەکە. بەس جارێکی کە ئیڵێمەوانێ ڕەقەمەکان کە دانێین دەقیق بین تیایا، چونکە ئەو ڕەقەمانەی کە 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 تەقدیمی ئەکەن بەرپرسە بن لەسەری. و بۆ بیرخستنەوەیەکیش لە سا حەفتای مووچەکان ئەم پرۆگرامە بەشدارە بێ لەگەڵتانا، شەراکەتەکە لە سا حەفتایە، بەڵام سەقفێکیشی هەیە 700 دۆلارە مانگانە. بێ مەعنا ئەگەر کارمەندێک من مەعاشەکەی دابنێم 1000 دۆلار، لە سا حەفتاکەی 700 دۆلارەکەیە، ئەما من دامنا 1200 دۆلار هەر 700 دۆلارەکەیە، سەقفێکی هەیە. بەڵام لە حاڵەتی تەدریبە، لە حاڵەتی ئەوانەی کە تەلەبەکان بڵێین وەکو خریجی جامیعان یان خیرجی پەیمانگاکان کە یەن تەتبیق ئەکەن لە لامان، نەخێر لە سا سێیە. وە کاک داستانیش ئامێژەی پێیا وتی کە حەتا هاتوچۆیان cover ئەکرێ بەم پرۆگرامە. عەینەن شت لە سا سەکە ئەڵێین بەڵام هەر سەقفێکی هەیە کە 400 دۆلارە. خۆی عادەتەن ئەوانەی کە تەتبیق ئەکەن زۆر جار وەکو قانونیش حەتا یانی بڵێین ئەگەر لە قانونی عەمەلا ئەتوانیت کە هیچ معاشێکی یانی هیچ هیچ موچەیەکی بۆ دابین نەکەیت و ئەشتوانیت موچەیەکی کەمی بۆ دابین بکەی بەڵام لێرە تەشجیع دەکا هەنتەیە ئەڵێ بەڵێ موچەکەی بەرێ چونکە ئێمە ئەتدەینەوانێ باوەڕکەن زۆربەی کۆمپانیاکان ئەوانەی کە ئەو تەلەبە زیرەکانەیان وەرگرتووە و کە لەلایەن ئیشێ کردووە لە ئەخیرا ئەوانە بوون کە هێشتویان نەتەوانێ چونکە بەڕاستی کەسێکن بەعزە جار خبرە زەرورە بەڵام زۆر جاریش علم و خوێنێکی تازە لەناو کۆمپانیاکانا زۆر زۆر زەرورە خیبرەکەم هەبێت و عیلمەکەم هەبێ ئەو دوو پێوەرە زەحمەتە بکەون خبرە بە تەنیا بەعزێ جار ئەلەقێ هەر عیلمیش بە تەنیا لەقەلەقیەت بەڵام ئەو دوو شتە ئەو دوو پێوەرە عیلم و خبرەت دائیمە سەرکەوتووە لە عەینی وەقتیشا. ئەو مەبلەغەی کە تەرخان کراوە بۆ کارمەندەکانی خۆتان کە ئەو ئەرکی تەدریب ئەکەن سەر شانیان، تەدریبی ئەو کەسانەی کە تازە هاتوون وەکوو کارمەندێکی تازە یان وەکوو تەدریب مانگانەیەکیان بۆ تەحدید کراوە 150 دۆلارە ئەویش لە ساسە ئەیرێ نەک مووچەی کارمەندەکە بە کاملی 150 دۆلاری ئەیرێترێ زیادە بە مووچەکەی خۆی کە لە لای خۆت وەرەگیرێ 150 دۆلاری ئەیرێترێ بۆ حەقی ئەوەی کە تەدریب بەو کەسە تازانە ئەکا بەڵام لێرە بۆ ماوەی سێ مانگ وەکو خۆتان ئەزانن تەدریب لە سێ مانگ زیاتر بوو ناچێتە قۆناغی تەدریب ئەبێ ئەچێتە قۆناغی ئەوەی کە ئیشەکەی ئەو کەسە ئەکات لەبەرئەوە تەشجیعی ئەوەش ناکەین کە وەقتەکە زیاتر بێ تەدریبەکە لە سێ مانگ زیاتر بێ هەر کارمەندێک تەدریبی زیاتر لە سێ مانگ بوێ ئەبێ مڕاجەعەیەک بکەینەوانێ بزانین بە چ پرۆسەیەکی recruitment ا ڕۆیشتووە بە چ پرۆسەیەکی وەرگرتنا ڕۆیشتووە ئایا ئەم کارمەندە گونجاوە یا گونجاو نیە چونکە بەڕاستی یەکەم سێ مانگ تێ ئەگەین هەموومان وەکو کە لە کاراین هەموومان تێ ئەگەین یەکەم سێ مانگ عادەتەن تۆ پارەیەکێ ئەیبەخشی بە کارمەندەکە ناگاتە ئەوەی کە ئیشەکەی کە ئەتەوێ لێی لە ساسە بتداتێ بەڵام دوای سێ مانگ ئیتر exchange ە ئەم پارەیە وەرەگری بۆی ئەم ئیشەی کە ئەیکەی. تکرارکردنی کە ئەم یارمەتییە یان ئەم شەراکەتە بەس باس لە هەلی کارە، بەس باس لە مووچەیە. ئەو مەساریفانەی کە لە پرۆژە تازەکەتا ئەیکەی، مەساریفی ئیدارییە، پێداویستی کارەکەیە، ئەوانە هیچی cover ناکرێ بەم پرۆگرامە. بۆیە لێرە وەکو تەئکیدێک جارێکی کە دامان ناوەتەوانێ چیە کە cover ی ناکات ئەکیدەن ئەوەی کە عیلاقەی نیە بە کارمەندەکانتەوە cover ناکرێ بەم پرۆگرامە جارێکی کە تکراریەکەمەوە بۆیە ئێمە نامەکەمان بۆ ئەو کۆمپانیانەیە کە لەسەر پێی خۆیان وەستاون چاوەڕێ نیە بەم مەبلەغە ئیشەکەی بکات. چۆن ئێمە تەقدیمی بکەین چۆن بەشدار بین هەر هاتین بۆ ئێرە و تەواو بەشدار بووین ئەمە یەکەم خطوەیە تەبعەن بەخێرهاتنتان ئەکەینەوە جارێکی کە لەبەردەم هەر کەسێکە ئەو جانتاکانی لێیە ئەوە دیاریە پێشکەشتان بێ لەناو جانتاکانە ئەم presentation ەی تایە فۆرمەکانی تیایە کە پڕ ئەکرێتەوانێ و کە هێشتا شەرحمان نەکردووە، ڕۆژەکەمان دوور و درێژە، لەگەڵ ئەم وەرەقەی کە تیایە کە ناوی خۆتان ئەنووسن و ناوی کۆمپانیەکە و چەند کەس بەشدارە، زەحمەت نەبێ بتوانن پڕی کەنەوانێ. زۆر چاکە. زۆر باش لە وەقتان نووسین بەڕاستی ڕۆیشتوین بەڕاستی سوپاستان ئەکەم ئەمەنە بێدەنگیەکە زۆرە لە قاعەکە یانی وام لێ هاتووە زوو زوو لێتان پێتان ئەڵێم سوالتان هەیە زۆر زۆر سوپاستان ئەکەم بەڕاستی جێی شانازیە lunch break ێکمان هەیە ئێستە سەعاتێک سەعاتێکی تر یەکترێ بینینەوانێ کە باسی فۆرمەکان ئەکەین چۆن بتوانین بەشدار بین فۆرمەکان چۆن پڕکەینەوانێ ئەکیدەن جەنابتان نابن کە فۆرمەکان پڕەکەنەوانێ بەڵام کارمەندەکانتان هەر ئەگەڕێنەوە بۆ لاتان و هەر سوئالتان لێکەن وە لێرەشا جەنابیشتان ئەتوانن قەرار بەن ئایا بەشدار ئەبم یا بەشدار نابم دوای ئەوەش پرۆسەکەی دوای تەقدیم کردنی پڕکردنەوەی فۆرمەکان و ناردنی چیە بێ فەرموون بۆ بۆ lunch break بۆ نانی سەعاتێک break مان هەیە و ئەگەڕێینەوانێ زۆر زۆر سوپاس. مەش وێبسایتەکەیە. فۆرمەکان بە ئینگلیزی هەیە بە کوردی هەیە و مەرجەکەش ئەوەیە یان بە ئینگلیزی بنووسرێ یان بە کوردی. ئەم ئەم وێبسایتەش تکرار بۆتەوانێ لەو وەرەقانەی کە لە بەردەمتانایە. وەکو بینن شەش فۆرمە ئەبێ هەر شەشی پڕ بکرێتەوانێ و ئێستا یەکە یەکە بەسەریا ڕۆین بزانین باسی چییە کە ئەم فۆرمە مەعلوماتەکەی کە تیایەتی چییە ئەگەر بتوانن فۆرمی یەکەممان پیشان بەن. کە ئەم فۆرمەیە ئەبینی وەرەقەیەکی زۆرە فۆرمی ئەی ناساندنی پرۆژەکەیە تەقدیمەکە تۆ بەپێی ئەم بەم فۆرمە ئەیکەیت بڵێن زۆربەی ئیشەکە لەم فۆرمایە. وەرەقەی یەکەم. زەحمە نەبێ بەرزی کەیتەوانێ چونکە مەعلوماتەکە لە خوارەوەیە. ئەگەر بێ دیقەتتان با لە یەکەم لە یەکەم وەرەقە ئەڵێ ژمارە ئەو ژمارەیە جەنابتان نین کە ژمارەکە ئەنووسن بەڵکو کە فۆرمەکە ئەنێرن دوای 48 سەعات ئیمێڵێکتان بۆیەتەوانێ ژمارەکەتان پێ ئەڵێ. چۆن تەقدیمەکەن وتمان فۆرمەکە لە وێبسایتەکە download دەکەن بە ئینگلیزی یا بە کوردی و بە ئیمێڵ ئەینێرنەوانێ عەینەن شت ئەوەش یەتە ڕێمان ئیمێڵەکە کامەیە چۆنێتی ناردنی جارێ با باسی ئەوە بکەین بزانین چۆن پڕی کەینەوانێ ئەمە فۆرمی یەکەمە وتمان ژمارە نەخێر ئێمە پڕی ناکەینەوە بۆمان لە 48 سەعاتە ژمارەکەتان بۆ ئەنێرن. یەکەم وەرەقە بینی ئەڵێ پوختەیەکە لەسەر پرۆژە لێرە لە break ەکە دەستخۆشی لەو کۆمپانیانە کەم کە نزیک بوونەوانێ و چەند پرسیارێکیان کرد وتیان بۆچی باسی پرۆژەی تازە ناکەن ئمڕۆ لەم قاعەیە باس باسی ئەو پرۆژانە نییە کە تازە دەست پێەکە باسی ئەو کۆمپانیانە نییە دەست پێشخەری کار نییە باسی ئەو کۆمپانیانەیە کە وتمان هەن سێ ساڵ زیاتر هەن پرۆژەیەکیان هەیە لە ناو کۆمپانیەکای خۆیان کە گەشە بە کارەکانیەیە لێمان تێک نەچێ باسی کۆمپانیایەکی تازە ناکەین باسی ئەو کۆمپانیا ناکەین کە هەن بەڵام لە کارەکەیا پرۆژەیەکی تازەی هەیە مثالێک بین. حەزەکەم سوئالیشم لێ بکەن بەڕاستی یانی ئێمە لێراین ئێمە بۆ ئی جوابی سوئالەکانتان هەر سوئالێک هەیە سوئال ڕاست و غەڵەتی تیا نییە هەر سوئالێکتان هەیە بێ زەحمەت سوئالەکانتان بکەن کارگەیەکە ئەیەوێ line production ێکی تازە دابنێ ئەوە پرۆژەیەکە. کۆمپانیایەکە کە سەعاتی کارکردنی بەیانیان ئەیەوێ سەعاتی کارکردنی شەوانیش دەست پێ بکا ئەتوانێ پرۆژەیەکە پرۆژەیەک کەسێک کۆمپانیایەک کە لە ناو سلێمانیایە ئەیەوێ فەرعێ بکاتەوە لە هەولێر لە دهۆک لە هەڵەبجە بەڵێ ئەویش پرۆژەیەکە نمونە زۆرە نمونە زۆرە بەڵام باسەکە لەوەیە لەو لەو کۆمپانیایانەی کە هەن کە پلان لە پلانیانا هەیە بەشێکی تازە بکەنەوانێ یان پرۆژەیەکی تازە یان activity یەکی تازە بتوانین ئێمە هاوکاریان بین لە دابینکردنی مووچەی ئەو کارمەندانەی کە تەعین ئەکرێن بۆ ئەو پرۆژە تازەیە. وازحە؟ زۆر چاک. کەوابێ یەکەم وەرەقە. گوێتان لە دەنگمە؟ دەنگ نەما. گوێتان لە دەنگمە؟ دەنگ هەیە؟ ئەوەی نییە بڵێنە هەیە. کەوابێ معلوماتەکانی کە ئینوسین چییە؟ ئەکید ناوی پرۆژەکەیە، لە چ پارێزگایەکە، چ شارێکە، ماوەی چالاکی پرۆژەکە، بیرمان نەچێ شەش بۆ هەشت مانگ دیاری کراوە لەلایەن پرۆژەکەی خۆمانەوە. تێچووی تێچووی پرۆژەکە، تێچووی گشتی واتە کە باسەکەین. لێرە داواکارین کە ڕەقەمەکان کە ئەنوسرێ هەچ هەچ ڕەقەمێک هەچ figure ێک ئەنوسرێ بە دۆلار بنوسرێت نەک بڵێین لەلایەک بە دۆلار ئەینوسین لەلایەک بە دیناری عێراقی هەمووی تەحویل بکرێ بە دۆلار و دوای ئەوە کۆی کۆی ئەو بڵێین ئەو proposal ەی کە تەقدیمت کردووە کە لە لە وەرەقەیەکی ترا کە دوای ئەم فۆرمە کە پڕیەکەینەوانێ ئەیبینن بمەعنا کۆی ئەو مەبلەغەی کە داوات کردووە لە حدودی دە هەزارەکە بۆ 600 هەزار دۆلارەکە چەنە بە پێی ئەو پلانەی کە خۆت تەقدیمیەکەی. ئامانج لە پرۆژەکە. کێن ئەوانەی کە سوودمەند دەبن لەم پڕۆژەیە؟ چەند جارێک باسمان کرد وتمان پەنابەرە یان ئاوارەیە یان هەژارەکانی کۆمەڵگای لەخۆگر، کە عەینەن شت سوئالێک یا comment ێک هات کە باسی کۆمەڵگامانە کرد چ کۆمەڵگایەکە ئەکیدەن باسی کۆمەڵگاکەی خۆمانەکەین کە ئەو پەنابەرانە ڕوومان تێیەکە. کۆی سوودمەندەکان کێ؟ لێرە عەدەدەکە بە عەدەدە total ەکە دائەنێی، عەدەدە گشتیەکە دائەنێیت. و وەکو بیرخستنەوەیەک ئەو کەسانەی کە بۆ ماوەی ساڵێک ئەمێننەوانێ لە پڕۆژەکە وەکو وتمان کە ئەبێ لە سا بیستی بەو وەعدەی کە لە سا بیستی بمێننەوە. کەوابێ کۆی گشتی ئەو کەسانەی کە سوودمەند دەبن بمعنە ئەو کەسانەی کە هەلی کاریان پێ بەخشین و لە خوارەوە لە سا بیستەکەی کە ئەمێننەوە بۆ ساڵێک کە ئەچێتە ئەوەی کە جەنابتان ئەبن کۆمپانیەکانی جەنابتانن کە ئەرکی سەرشانیانە بێت دابینکردنی مووچەکانیان. لە وەرەقەی دووەما کە ئەیبینن، ئەکید تەبعەن لەسەر شاشەکەش دەرەچێت، بەڵام بەعزێ جار وەک وەڵێ hard copy ەکە کە لەبەردەمتانایە تەسەورەکەم ئاسانتر بێت. مەعلوماتە لەسەر ئەوەی کە لەسەر ئەوەی کە تەقدیمی ئەم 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 fund ەی کردووە بمعنە ناوی کۆمپانیاکە باری یاسایی پێشکەشکاری فۆرم یەعنی کۆمپانیایەکی سنووردارە هێر سنووردارە ژمارەی تۆمارکراوی وەکو وتمان یەکێک لە شەرتەکان ئەوە بوو کە تۆمار کرابێت لە هەرێمە لە یەکێک لە محافەزاتەکان ژمارەیەکت ئەیاتێ ئەکید کە تۆماری کۆمپانیاکەت ئەکەی ئەو ژمارەیە لێرە دائەنێی ڕێکەوتی تۆمار ئەو ئەو تاریخەی کە کۆمپانیەکە تۆمار کراوە. ناونیشانی فەرمی، جارێکی تر ئەو ناونیشانەی کە لە لەو وەرەقەی کە دەرەچێت لە ژووری بازرگانی لە وەرەقەی کە دەرەچێت لەویا ناونیشانە فەرمیەکەی تایە. ئنجا لێرە تکاتان لێ یەکەم دقەت لە مەعلوماتەکانە ئەم فۆرمە کە یەک جار پڕەکەنەوانی و ئەینێرن لەوانەیە مەعلوماتی زیایەتان لێ داوا بکەن بەڵام چاککردنەوەی تیا نییە. لەبەرئەوە دەقیق بین لە مەعلوماتەکانا، ئەو مەعلوماتانە لەو وەرەقەی کە لە حکومەت دەرچووە یان لەو لەو دائیرەی کە دەرچووە مەعلوماتەکان لەوێوە نەقل کەین و بینووسین. دۆسێی باج، عەینە شت، هەر کۆمپانیایەک کە وەکو وتمان کە exist ە کە هەیە دۆسێیەکی باجی هەیە و ڕەقەمی هەیە، لێرە ڕەقەمی دۆسێی باجەکە ئەنووسی. ڕەقەمی زەمانی ئیجتیماعی. زانیاری لەسەر ئەو کەسەی پەیوەندیدار بمەعنا ئەو کۆمپانیایە ئەکیدەن خاوەن کۆمپانیاکە بە حوکمی سەرقاڵی خۆیەوە لەوانەیە خۆی نەبێت کە بێوێ ئەگەر ئیتسالی پێوە بکەن مەعلوماتی زیاتر حەز نەکا خۆی بێ یان نەتوانێ یا وەقتی نەبێ یان حەز بکا خۆی بێ قەرارەکە قەرار لای خۆتانە کێ دائەنێن ببێ بەو کەسەی کە سوئالی لێ ئەکرێ و مەسئولە بێ لەسەر ئەوەی کە جوابدانەوەی ئیمێڵەکان و مەسئولە بێ لەسەر ئەوەی کە هەچ هەچ مەعلوماتێکی زیایە داوا بکرێ ئەو کەسە کێیە لێرە مەعلومات لەسەر ئەو کەسە ئەنووسی لە حاڵەتێکا جەنابتانن ئەشکرێ ئەتوانن خۆتان دابنێن. کەوابێ زانیاریەکانە ئاسانە لێرە ئیمێڵە تەلەفۆنە ناوێتی پیشەکەیەتی. جارێکی کە ئەڵێمەوە تکایە ئەگەر هەر سوالێک هەیە بموەستێنن و سوالەکە توانن زۆر ئەتیادیە سوالم لێ بکەن و ئەوەستین و بەردەوامە بینەوە دوایی کە دوای جوابانەوەکە لێرە ئەگەر بیرمان بێ لە بەشی یەکەما چالاکیەکانمان شی کردەوانێ چالاکیەکان کە دامەزراندنی کارمەند بوو تدریب بوو لەگەڵ ئەو کەسانەی کە خۆی کارمەندی خۆتانن و بەکاریان ئەهێنی بۆ تدریبی ئەو کەسە تازەکان. کەوابێ لێرە مەعلوماتێکی زیاتر داواکە لەسەر کۆمپانیاکە کە یەکەم شت دەست پێکەین بەوەی کە ژماری کارمەند کارمەندی حالیت لە 2017 چەندێک بووە لە 2018 چەند کارمەندە هەبووە چەند کارمەند هەیە کە بە دائیمی دەوامەکە لە کۆمپانیاکەتە خۆتان ئەزانن بەعزێ کارمەند هەیە بە وەقتیە بەعزێ کارمەندیش هەیە کە دائیمە دەوامەکە لەلاتان لەبەر ئەوە لێرە عەدەدی بە ساڵ 2017 چەند کارمەند هەیە خۆت و 2018 چەند کارمەند هەیە ئەو کارمەندانە چەندیان بە دائیمی دەوامەکەن لە 2017 لە 2018. یەینە سەر ئەو نوقتانەی کە لەوانەیە حەز لێم بپرسن کە لەوانەیە لێم بپرسن بڵێن. ئایا ئەم مەعلوماتانە بین یا نەیەین یا چۆن؟ حوڕیەتی خۆتانە مەعلوماتەکان جواب ئەیەنەوانێ حوڕیەتی خۆتانە چ مەعلوماتێک ئەیەن یا نایەن بەڵام ئەبێ بزانین ئەم مەعلوماتانە دانانی یا نەدانانی point ە لێتان ئەبەخشرێ پێتان یا point ە لێتان لێتان لابرێ لەبەرئەوە حەزەکەن سوودمەند بن لەو fund ەی کە هەیە چی مەعلومات داوا کراوە ئەبێ بیەین بۆچی لێرە ئەم قسەیە ئەکەم چونکە ئیتر مەعلوماتێکی دەقیقە لەسەر کۆمپانیەکەتان ئەڵێ turnover یعنی مەبیعات مەبیعاتە چەنە لێرە ئەینوسی cash ەکە چەنە لێرە ئەینوسی بودجەکە چەنە لێرە ئەینوسی balance balance ەکە چەنە لێرە ئەینوسیت جارێکی تر ئەڵێم ڕەجائەن دەقیق بین لەم مەعلوماتانە وە ئەکیدەن پێویست ناکا باسی بکەم کە ئەم مەعلوماتانە confidential ە یەعنی مەعلوماتێک کە کە ئەم ئەمە نهێنیەکە کە لە فۆرمەکەی خۆتا ئەبێت ئەڕوا بۆ ئەو کەسانەی ئەو پسپۆرانەی کە فۆرمەکان وەرەگرن لەویا ناڕواتە دەرێ لەوە دڵنیابن. ڕاستە ئەمە هەمووی مەعلوماتی نهێنی کۆمپانیەکەی خۆتانە تکراری ئەکەمەوانێ لە فۆرمەکەوە بە ئیمێڵ ئەڕوا بۆ ئەو کەسە پسپۆرانەی کە سەیری فۆرمەکانەکەن و evaluate ی ئەکەن و لەویا ئەوەستێ. چونکە ئەمە مەعلوماتێکە کە لە موحاسبەکەتەوە وەریەگری، جارێکی کە تکراریەکەمەوە تکایە دەقیق بن لەو مەعلوماتانەی کە ئەینوسن، لێرە تۆ بەس ڕەقەمێکی گشتی ئەنوسی، بەڵام لە مەراحلی زیاتر کە ئەڕواتە بەرەو پێشەوە داوای وەرەقەکەت لێ ئەکا، داوای balance sheet ت لێ ئەکا، داوای ڕێپۆرتی P and L ت لێ ئەکا. ئەم ڕێپۆرتانە کەوابێ کە ڕێپۆرتەکە وەرەگرێ لێت، ئەکیدەن لە ڕێپۆرتەکە ڕەقەمەکەی ئەخیرەکەی کە گەیشتووە بەراوردی ئەکا ئەوەی کە لە فۆرمەکەتا نووسیوتە. ئەم بەراوردیە لە حاڵەتێکا مەعلوماتەکان متطابق نەبێ فۆرمەکە ڕەفزەکرێ. وە زۆر تکراری ئەکەم ئەوانەی کە دەقیق بین لەم فۆرمە چونکە جارێک کە نێرراوە چاک ناکرێتەوە یەک جار ئەم مەعلوماتانە ئەنێری ئیتر لەسەر ئەم مەعلوماتانەی کە ناردووتە evaluate ئەکری. لێرە جارێکی تر باسی ئەڵێ تکایە بە کورتی باسی چالاکیەکانی کۆمپانیەکە بکە بە عام نەک ئەو چالاکیەی کە باسی پرۆژەکەیە یعنی وەکو شتێک تۆ تەعریفی پرۆژەکە کۆمپانیاکەت ئەکەیت تەعریفی خۆت ئەکەی بۆ ئەو کەسەی کە فۆرمەکە ئەبینێ ئەو کەسەی کە فۆرمەکە ئەبینێ ناتناسێ کەئەنەما تۆ CV کۆمپانیەکەتە پێشکەشی ئەکەی ئەتەوێ بە باشترین شێوە بتناسێ. بڵێین تکرار ئەبێتەوە بەعزێ مەعلومات جارێکی تر لێمان داوا ئەکەنەوانێ زۆر احتیمالە بەڵام بە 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 شێوەیە بە شیکردنێکی زیاتر لێت داوا ئەکا. کەوابێ ئەبێ ئێمە پێناسەی کۆمپانیاکەمان بە شێوەیەکی دروست بکەین کە بتوانێ ئەو کەسەی کە فۆرمەکەت ئەخوێنێتەوانێ تێبگا لە حەجمی کۆمپانیاکەت، تێبگا لە حەجمی ئەو پرۆژەی کە بەتەمای بیکەی و بتوانێ لەسەر ئەوە ئەو ئەو نمرانەت باتێ کە ئەو بە پێی پێوەرەکان دایناوە. هیچ سوالێک هەیە؟ تکایە باسی پلانەکانی بەرەوپێشبردنی کۆمپانیاکە بکە. زۆر زەرورە کە بتوانین بەو کەسەی کە فۆرمەکە ئەبینێ تێی بگەیەنین ئێمە کۆمپانیایەک نین کە لە شوێنی خۆمانا وەستاوین، کۆمپانیایەکین کە بەرەو پێشەوە ئەڕۆین کە پلانمان هەیە، وەکو وتمان ئەم پڕۆژەیە باسی ئەوە ئەکا کە بەردەوامی کارکردن. باس باس ئەوە نییە کە من شەش مانگ دابین کردنی هەلی کار بکەم بۆ چەند کەسێک خواحافیز. نەخێر باسی ئەوەیە بەردەوامی ئەم هەلی کارە. بێزەحمەت فۆرمەکەی کاک. لە وەرەقەی پێشوو سوودمەندەکانمان نووسی بە کۆی گشتی چەند بوون لێرە جیایان ئەکەینەوانێ بە پێی ڕەگەز لە هەر گروپێک کە ئێمە دەستنیشانمان کردووە. ناچمە تەفاسیلەکەیوانێ چونکە مجرد ئەوەیە ئەو مەعلوماتانەی کە یەکەم جار یامان کە total ەکە بوو جارێکی تر ئێمە شیەکەینەوانێ ئەڵێین ئەمەنە مێیە ئەمەنە ئەم ڕەگەزە ئەمەنە ئەم ڕەگەزە ئەمەنە وە کۆی گشتی. بەڵام لێرە تەفاسیلێکی تریش زیاتری داوا کردووە لێی. بە فیئەی عومرەکەش جیای کەرەوە بۆمان یانی نەک بەس بە ڕەگەز بە ڕەگەز جیای کەرەوە بۆمان بە فیئەی عومریش بۆمان جیا بکەرەوانێ لە پانزەن بۆ 35 سەرو 35ن ئەوان خێزانن ئەم تەفاسیلانە پێویستی پێیەتی ئەو کەسێک کە فۆرمەکە کۆکاتەوانێ پێویستی پێیەتی زۆر جار مەعلوماتەکان وەکو ئەڵێم تیکرار ئەبێتەوە بەڵام بە شێوەیەکی تر لەولا عەدەدی گشتیەکەمان دانابوو لێرە شیمان کردۆتەوە فەرقەکەی هەر ئەوەیە ئاگاتان لە دقەتەکە بێ کە ئەبێ بگەینە یەک نەتیجە. لە خوارەوە کە وەکو باسمان کرد بۆ کۆمپانیانەی کە خۆیان بەشی HR یان هەیە مەفروزە پڕکردنەوەی ئەم بەشە کە باسی پرۆسەی هەڵبژاردنی کارمەند ئەکا ئاسان بێ بۆ ئەو کۆمپانیانەی کە ئەو بەشی HR ی نییە ئەو وەختەیە کە دەست پێ بکەین کە بە پرۆسە پرۆسەیەک دابنین لە کۆمپانیاکەمانە کە ئێمە چۆن کارمەند وەرەگرین. بە سەریعی بیڵێم چۆن ئیعلانی وەزیفەکە ئەکەم، چۆن سیڤیەکان وەرەگرم، چۆن سیڤیەکان screen ئەکەم، چۆن مقابەلەکان ئەکەم، چ داتایەکم هەیە بۆ خەزنی ئەم مەعلوماتە، چۆن بە چ بە چ پێوەرێک من ئەم کارمەندە وەرەگرم یا ئەم کارمەندەی تر وەرناگرم یا ئەم کەرماندەی تر وەرناگرم. بگەڕێینەوە بۆ قسەکەی جەنابی محافز کە وتی دە وەقت ئەوەیە کە باسی کەسێکی گونجاو بکەین لە کۆمپانیاکانتانا ئیش بکات، باسی ئەوەیە کە کەسێکی کە فعلەن بتوانێ ئەو کارەی کە تۆ پێویستت پێیەتی بیکا. بێ ئەوەی کە بگەڕێینەوانێ بۆ سەرچاوەی تر. بەڵێ. بەڵێ. ڕاستە. زۆر سوپاس بۆ ئەم پرسیارە بەڕاستی پرسیارێکی زۆر زۆر گرنگە بۆیە کە تەکمیلەی فۆرمەکەمان هەمووی کرد ئەبینی ئەو مەعلوماتە لێ داواکە کەوابێ ئێمە پێش ئەوە ئەبێ کە ئەم ئەکەینە ئەوەی کە بەڵێ ئێستا جوابی جەنابتێمەوە کە ئەگەینە ئەوەی کە ئەم فۆرمە پڕکەینەوانێ مقابەلەکەمان کردووە، کارمەندەکانمان حازرە، سیڤیەکانیان حازرە، ئەمە جارێ لە فۆرمی یەکەماین، لە فۆرمەکانی ترا ئەبینی حەتا بۆ ئەو کارمەندانەی کە هەڵەبژاردوون، یانی تۆ جەنابت کە تەقدیمی ئەم تەقدیمی ئەم ئەم fund ە ئەکەی لەگەڵیا حازری، یانی هەموو ئەوراقەکانی ترە حازر کردووە، ئەڵێی من ئەمەنە کارمەندمەوێ. ئەمەنە مەعاشیانە، ئەمەنە مەعاشم بەرێ، ئینجا ئەمەش کارمەندەکانن کە من ئەمەوێ تەعینیان کەم. کەوابێ لێرە کە تۆ جەنابت کە ئەم فۆرمە پڕەکەیتەوانێ کارمەندەکانت دەستنیشان کردووە. ئەبێ کارمەندەکانمان دەستنیشان کردبێ. کارمەندەکان جارێکی کە بیڵێینەوە کێ بن، کێ بن ئەوانەی کە دەستنیشانمان کردبن لەو فیئاتەی کە باسمان کرد. باسی کۆمەڵگاکەمان کرد، ئەو کۆمەڵگایەی کە ئەم پەنابەرە و ئەم ئەمانە کە ڕوویان تێ ئەکەن کە کۆمەڵگاکەی خۆمانە، کە باسی ئەو کەسە هەژارانە ئەکەین یا ئەو کەسانەی کە لە زروفێکی لاوازان یا لاناسکان کە بێکارن. target ەکەت ئەو وەختە ئەو کەسە بێکارانە بێ کە لە کۆمەڵگاکەی خۆتایە، گەنجەکانە لە 18 بۆ 35، ئافرەتە، ئەو کەسانەی کە دەمێکە ئیشیان نەکردووە. یەک پرسیاری تر. بەڵێ فەرموو. ئەگەر بۆ نمونە تۆ مۆزەفت شەریکەکە سێ چوار بەش بێت ئەگەر شەریکەکە سێ چوار بەش بێ باشە مۆزەف پێویست بۆ دوو بەشی جیاواز وایە. نەتوانی لە ژێر ناوی یەک project ا کۆیان کەیتەوە ئەوە ئەبێت چی بکەیت بۆ نمونە ئایا نابێت ئەبێ لە یەک بەشا تەعینیان کەیت هەموو مۆزەفەکان؟ بەڵێ چونکە تۆ یەک پڕۆژە تەقدیمەکەیت کە بۆت هەیە وەکو کۆمپانیا یەک پڕۆژە تەقدیم بکەی یەک پڕۆژەیە پێ ئەڵێی ئەڵێی کارمەندم پێویستە بۆ ئەم پڕۆژەیە کەوابێ باس باسی لە یەک پڕۆژەیە باس باسی کارمەندەکانی ئەو پڕۆژەیە ئەمما جارێکی کە تکراری یەکەمەوانێ تۆ کەسێکی چەند کۆمپانیات هەیە ئەوە جیایە فۆرمێک بۆ کۆمپانیای A فۆرمێکی تر بۆ کۆمپانیای B فۆرمێکی تر بۆ کۆمپانیای C ئەو عەدەدی کۆمپانیانەی کە هەتە بەڵام وەکو کۆمپانیا تۆ یەک پڕۆژەت هەیە کەوابێ بێ لە ناو ئەو پڕۆژەیە جێگای کەیتەوە. Okay ئەگەر شەریکەکەت بۆ نمونە لە سلێمانی بێ بەڵام project ەکەت لە هەولێر بێ لەوێ ئەبێ ناوی لە شوێنەکە تایە بۆ ئەڵێ ناوی project. پارێزگاکە بنووسە. بەڵێ. ئەبێ بۆ نمونە لە ئەوەی هەولێر تیکی ئەوەی هەولێر بکەیت؟ دانەیەکیان لە یەکێک مەعلوماتە لەسەر کۆمپانیاکەی خۆت و لە کوێ تۆ کۆمپانیاکەت base هەیە و مقەڕی ڕەئیسیت هەیە کە وەکو وتمان ئێمە لەو مەعلوماتانەی کە تۆمارکردنی کۆمپانیاکە نووسیومانە دانەیەکی تر هەیە ئەڵێ باسی ئەو پڕۆژەیە بکە کە تۆ بۆ ئەوە تەقدیمت کردووە ئەو وەختە باسی پڕۆژەکەیە کە ئیکەی مقەڕەکەی لە کوێ بێت چونکە ئەبێ تەئکید کاتەوە لە مقەڕەکەی وەکو وتمان پڕۆژەکانیشتان ئەبێ وەکو تۆمارکردنی کۆمپانیاکە لە هەرێمە پڕۆژەکانیشتان باس باسی هەرێمە تا ئەم دەقەیە ئەگەر سبەینێ بیگۆڕن بەڵام تا ئەم دەقەیە ئەگەر پڕۆژەیەکت پڕۆژەکەت کە ئەیکەی وەکو کۆمپانیاکەت کۆمپانیای هەرێمە پڕۆژەکەش ئەبێ لە ناو هەرێما بێ یانی زۆر چونکە ئەبینم لە کەسەکانی کە جەنابتان لێران زۆربەیان مەسەلەن لە بەغا پڕۆژەیەکی هەیە بە بەداخەوە تا ئەم دەقەیە ئەگەر بۆم ڕاست کەنەوانێ ئەگەر ئەگەر تا ئەم دەقەیە ئەو پڕۆژانەی کە لە ناو هەرێما ئەیکەی نەک ئەو پڕۆژانەی لە دەرەوەی هەرێم. و ئەتوانن ڕوانگە ئەگەر ئەگەر تا ئەم دەقەیە مەعلومەتەکە واهیە ئەگەر گۆڕا ئەو وەختە پێتان ئەڵێن بەڵام تا ئەم دەقەیە باس باسی کۆمپانیاکانی هەرێم پڕۆژەکانی هەرێم. سوالی تر زۆر سواز بۆ سوالەکانە بەڕاستی تەسەورەکەم هەمووتان تەشجیع بن سوالی ترم لێ بکەن ئەم ئەم بەشە پرسیاری چاک بکەن. باشە لێرە وەکو وتمان مەعلوماتەکان لە کوێ هێنین چونکە CV ەکانمان لەلایە چونکە مقابلەکانمان کردووە چونکە فلتەرەکەمان کردووە چونکە پرۆسەی recruitment مان هەبووە. وەکو لەم بەشەی خوارەوە کە پرۆسەی recruitment ەکە چییە لێرە لە فۆرمەکە پڕیەکەیتەوانی. لێرە هەر بچینەوە سەر کە ئەڵێن لە کوێمان بوو جارێ CV ەکانمان نییە باڵێ مەفروزە CV ەکانمان هەبێ مەفروزە پلانەکەمان دانابێ چونکە لەسەر زەوی ئەو CV یانە و ئەو پلانە ئێمە proposal ەکەمان تەقدیم کردووە پارەکەی کە داوامان کردووە تێمان دەکاتە سەر ئەو ئەو معلوماتانەی کە دەرمان هێناوە لەو پلانی کە خۆمان دامان ناوە کەوابێ لێرە ئەڵێ لە چێ لە کامیانە بەشدارەبی؟ لە هەر هەموو چالاکیەکانیشا توانی بەشدار بی وەکو وتم ئازایانە ئێمە 60 هەزار دۆلارەکە بەرین؟ بەڵێ ئەتوانی. بمعنی کارمەند دامەمەزرێنم و کەسی fresh graduate وەربگرم بۆ ئەوەی تەدریب کا لە لام و کارمەندی خۆشم بەکار بێنم بۆ بۆ تەدریب کردنیان بەخێر بێن سەرچاو. فۆرمەکە پڕکەرەوانێ پێی بڵێ ئەمەنە کەسی تازەم ئەوێ. دایمەزرێنم، ئەمەنە کەسم ئەوێت بۆ تەدریب، ئەمەنە کەسیش لە کۆمپانیاکەی خۆما دای ئەنێم بۆی تەدریب بەم کەسە تازانە بکە، ئەمە موچەکانیانە بەپێی ئەم پێوەرانە من وەرم گرتوون، لە سا حەفتای کارمەندە دامەزراوەکەم بەرێ، لە سا سەی کارمەندەکەی کە تەدریبەکە لە لام بممەرێ، 150 دۆلارەکەشم بەرێ بۆ هەر کارمەندێک کە من تەرخانم کردووە بۆی تەدریب بەم کەسانە بکە. کەوابێ لێرە چالاکی بە چالاکی ئەڕۆین. بەڵێ بەڵێ عەفوەن. ئەوەی کە تەدریبی training ی پێ ئەکرێ کارمەندەکە بەڵێ پێش ئەوەی تەعین بووبێ مووچەی نییە هیچ بۆ دانانرێ؟ ئەوەی کە تەدریبی پێ ئەکرێ بەڵێ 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 مووچەی هەیە. ئەویش هەیەتی. بەڵێ. وەکو با دەست خۆش بۆ سوالەکانە بەڕاستی بۆ ئەوەی زیاتر تەئکید کەینەوانێ کە مەعلوماتەکان بە بە تەواوەتی بە وازحی گەیشتووە هەچ کارمەندێک وەرەگری هەر کارمەندێک وەرەگری فترەیەکی پێ ئەوێت تاکو بۆچی ئەم ئەم فترەیەمان داناوە کە ئەبێ train ی پێ بکەین لەلایەکەوە تۆ ئەڵێ من کارمەندێکم ئەوێ یەکسەر ئیمڕۆ لە ئیمڕۆوە هەڵسێ هەڵگرێ ئیش هەڵگرێ لەگەڵم بەڵام بیرمان نەچێتەوانێ ئێمە تەرکیزمان کردۆتە سەر ئەو کەسانەی کە دەمێکە بێکارن بمانەوێ نەمانەوێ دەمێکە بێکاری فترەیەکی ئەوێ تاکو ئەگەڕێیتەوە سەر ئەو ڕیتمی کارکردنە وایە؟ لەوانەیە کەسێک بێت دەمێکە کارکردنەکە دەمێک بە مەجازیە دەمێک ساڵێکە دەمێک دوو ساڵە دەمێک سێ ساڵە دەمێک یانزە ساڵە زیاتریشە. کەوابێ فەترەیەکی پێویستە تاکو ئەگەڕێتەوە ڕیتمی کارکردن، فەترەیەکی پێویستە تاکو ئەگەڕێتە ئەوەی کە کۆمپانیاکەی جەنابتان بناسێ. هەر کۆمپانیایەک ماڵێکە بۆ خۆی، هەر کۆمپانیایەک عالەمێکە بۆ خۆی، پێویستمان بەوەیە کە کە هەر کارمەندێک تازەیەتە تازەیەتە ناو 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 خێزانەکەمان، خێزانی کارکردنەکەمان پێویستی بە تەدریبە. لێرە. بۆیە باسم کرد وتم ئەم پڕۆژەیە لەگەڵ ئەوەی کە ئەم هەموو باشیەی هەیە بەشێکی زۆر باشی هەیە کە وامان لێکا ئێمە لە ڕەقەم بێینە دەرێ و تەرکیز کەینە سەر سەرچاوە مرۆیەکەی کە خۆمان هەمانە کە ئیشمان پێیەتی. کەوابێ ئەبێتە سیستمێک وەکو سیستمێک ئەو سیستمە دروست دەکەین هەر کەسێک تازەیەت ئێمە تەدریبی پێ ئەکەین بۆ ئەوەی حازر بێ کە بتوانێ کارەکەمان بۆ بکا. کەوابێ بەشی یەکەم دامەزراندنی وەکو وتمان ئەو کەسانەی کە پێویستیان کە دایانەمەزرێنین بۆ ئەوەی کارەکە بکەن لێرە ئەبێ ئەم تەفاسیلانە بنووسین کە لەسەر ئەوەی کە وشەیەک هەیە هەر لە علمی HR ئێمە HR manager مان لەگەڵایە کە ئەڵێ job description زۆر زەرورە بزانین ئەو کارمەندەی کە وەریەگرین بۆ چ پیشەیەک وەریەگرین ئیشەکەی چیە بێ function ەکەی چیە بێ کارەکەی چی ئەبێت ئەمە کارەکانێتی ئەمە job description ەکەیەتی لێرە لە فۆرمەکە ئەبێ بنووسرێ من پێویستم بە یەک کارمەندە دوو سێ چوار پێنج شەش ئەو ئەو عەدەدەی کە خۆتان دایانێن بۆ ئەوەی کە فڵان کارم بۆ بکە باش ئەم کارە چییە لێرە ئەبێ وەسفی کارەکە بکەین ئەو مەرجانە چییە کە لەو کەسە ئەبێ هەبێ بۆ ئەوەی ئەو کارە بکا؟ لە خوێندنایە، لە توانایە، تواناکانیش زۆرن، توانای زمان هەیە، توانای کارکردن هەیە، توانای ئیداری هەیە، توانای بەڕێوەبردن هەیە، ئەبێ ئەوانەش تەحدید بکەین. کەوابێ وەکو بەشێکی HR ئێمە ئەبێ تەحدیدی ئەو کارانە بکەین کە بۆ بە پێی ئەو کارانە ئێمە پێویستمان بە کارمەندە. لە عەینیشا پێداویستی پۆستەکە چییە؟ جارێکی کە بیرتان بخەمەوانێ پێداویستیەکە ئەنووسی بڵین وەکو ئەو ئەو کەرەساتانەی کە بەکارێنی بۆ پۆستەکە بەڵام لێرە مەعنای ئەوە نییە کە fund دەکرێ fund ەکە بەس بۆ مووچەکەیەتی. لێرا لێت داوا کە ئەڵێ مەخاتری مەخاتری پۆستەکە چییە، پێداویستیەکانی، کەرەساتەکانی کە پێویستە چییە، بە شێوەی لە شێوەکان ئەیەوێ تەئکید کا کە تۆ حازری بە فعلەن بیرێ لێ کردۆتەوانێ پلانێکێ بۆ داناوە بۆ ئەوەی ئەم کار بۆ ئەوەی ئەم کارە بکا. لێرا تەئکید کردنە کە ئەوەی کە ئەو کارمەندەی کە یەت ئەزانێ چی بکا، ئەو کە ئەو ئەو tool انەی پێیە کە بتوانێ کارەکەی بکا و بتالی بەردەوامی کارکردنی. هەتا دەقیق بین لە نووسینی job description ە کە ئەڵێ وەسفی کارەکەی کە کارمەندێک ئەیکا، هەتا دەقیقە بین لە هەڵبژاردنەکەمانا. هەموو پرۆسەیەکی وەرگرتنی کارمەند لە job description ەوە دەست پێ ئەکا. بیمەعنا لەوەی کە دەست پێ ئەکا کە ئێمە تەحدیدی بکەین چ کارمەندە ئەو کارمەندە کە پێ کە ئەمانەوێت ئیشەکەی چییە بێ. وەکو ئیشەکەی چیە بێ چ نەوعە کارمەندێک ئەتوانێ ئەم کارە بکا لەویا ئێمە ئەتوانین تەئکید کەین کە ئەو کارمەندەی کە هەڵمان بژاردووە کەسێکی دروستە بۆچی ئەمە ئەڵێم بۆ ئەوەی نەکەونە ئەوەی کە پرۆژەکە دەستی پێ کردووە سەیرەکەی ئەو کارمەندەی کە هەڵەبژاردووە بە کەڵکێ نایە و ئەڕوا لەویا fund ەکەت ئەوەستێ fund ەکە مانگانەیە تاکو تۆ کارمەندێکی ترێ هێنی ئەو شوێنەت بۆ ئەگرێتەوانێ تۆ ئەو fund ەت ئەوەستێ. ئینجا ئەگەر زەحمەت نەبێ ئەزانم هەمووتان سەرتان قاڵە بەس ئەگەر بتوانن ئەگەر تەلەفۆنێکی موهیمتان بۆ بێت لە دەرەوەی قاعەکە تەلەفۆنەکانتان بکەن مەمنونتانم بەڕاستی چونکە تەئسیر ئەکاتە سەر دەنگی هەموو لایەک. وەرەقەی دوای ئەوە بێزەحمەت. لە وەرەقەکەی ترا باسی ئەو ئەو activity یە ئەو ئەو ڕاهێنانەی کە بە کە ئەو پلانی کە دامان ناوە بۆ ڕاهێنانی fresh graduate ئەو کەسانەی کە تازە تەخەڕوجیان کردووە کە background ێکی ئەکادیمیان هەیە یا background ێکی پیشەییان هەیە وەکو خڕیجی مەرجی تایە مەرجەکانی ئەوەی کە دیراسەی ئیعدادیەی تەواو کردبێ، ئیتر دیراسەی ئیعدادیە بە بە بڵێین بە ئیعدادیە بە بە شێوەی ئەکادیمیەکە یان هەیە پیشەییەکەیە کە پێی ئەڵێین مەسەلەن سناعەیە یان یان مەعهەدەکانە. مەرجەکەش ئەوەیە کە کاری نەکردبێ. جارێکی تر ئەڵێین باس باس لەوەیە کە ئەوانەی کە کاریان نەکردووە لێرە بۆ ئەوەی بتوانین ئێمە بیخەینە ئەو گروپی کە بتوانێت دا بەشدار ببێ سوودمەند ببێ ئەبێ ئەو کەسە بێ کە دراسەتەکەی تەواو کردووە و هێشتا کاری نەکردووە بۆیە پێی ئەوترێ ڕاهێنان لەسەر کارکردن. عەینەن شت ئەبێ تەحدیدی بکەین ئەم کەسەی کە ئێمەی هێنین بۆی ڕاهێنانەکە بکا چی فێر ئەبێ لە کوێ ڕاهێنانەکە لە چ پۆستێکە لێرە زەرورە هەر کەسێک کە هێنی بۆ ڕاهێنانن وەکو بڵین نەک بۆ کارکردن ئەبێ کەسێکی بۆ تەحدید بکەی کە سەرپەرشتیاری بێ. بۆ هەر کەسێک مەفروزە من یەکێک تەحدید کەم سەرپەرشتیاری بێ؟ نەخێر ئەتوانین عەدەدەکەیان یەک سەرپەرشتیار بۆ چەند کەسێک بەڵام ئەتوانی تۆ fund ی ئەتوانی تۆ بەشێکی بەیتێ پارەیەکی بەیتێ 150 دۆلارێک ئەتوانی بتوا بە ئیسراحەت بتوانی چەند کەسێکیش دابنێی ئەوە حڕێتی خۆتانە ئەتوانن بە شێوەیە لە شێوەکان تەشجیعکردنی کارمەندەکانی خۆتانە. نەک بەو دەرەجەی کە من هەر کەسێک هەیە تەدریبەکا لە لام سەرپەرشتیارێکی بۆ دانێم نەک بەو دەرەجەیە بەڵام قەزدم ئەوەیە مادەم fund ەکە هەیە محاوەلە بکەن بە زیرەکانە بیگەیەننە 60 هەزارەکە لەویایە قاسەکە لەویایە من محاوەلە ئەکەم کۆدەکەتان بەمێ کۆدی 60 هەزارەکەتان بەمێ محاوەلە ئەکەم زیاتر ئیستیفادەی لێ بکەن. و ئەبینن یانی ئەگەر لەبەر وەقتی خۆتان ئەتوانین بچینە هەموو تەفاسیلەکانی بخوێنینەوانێ بەڵام ئەبینی هەر تکرارە عەینەن شتە. طبعا لێرە تەحدیدی موچەکانی ئەکەیت چەندێکی بۆ دائەنێی هاتوچۆی لەسەر تۆیە لێرە کاک داستان لێرەیە باسی کرد کە هاتوچۆی ئەو کەسەی کە تدریبەکە داخلی پرۆژەکە ئەبێ حەزم کرد تەئکیدی ئەو مەعلومەیە بکەم. هاتوچۆ خواردن تەئکیدێکی ئەو مەعلومەیان بۆ بکەم ئەزانم کارمەند نەخێر کە وەکو کارمەند تەعین ئەبێ لەلات نەخێر هاتوچۆی خواردنی accommodation ی بمەعنا تۆ کەسێک ئەیەنی لە کامپەوە یەت لە سلێمانی ئیشەکات خەوتن و خواردنی و هاتوچۆی cover ناکرێ بەم پرۆژەیە. ئەمما social security ەکەی بەڵێ. تەئکیدە؟ لە حاڵەتی ئەو کەسانەی کە تەدریبەکەن لەلات کە تازە تەخەڕوجی کردووە و تەدریبەکا لەلات لەویا بەڵێ هاتوچۆکەی و خواردنەکەی cover ە. بۆچی؟ چونکە ئەگەر دیقەتی بەن مەبلەغەکەی کە وەریەگرێ کەمە. سەقفێکی هەبوو تا 400 دۆلارە. لەبەرئەوە ئەمەیان بۆ ئیزافە کردووە کە هاتوچۆکەی و خواردنەکەی ئەتوانی لە بوجەکا بینوسیت و cover ی بکە یعنی کۆی کۆی گشتی مەسەلەن من ئەمەنەی ئێمێ مەعاشە ئەمە بەشێکی allowance ی transportation ە بەڵێ. کارمەندی خۆتە کارمەندێکی خۆتە ئیتر ئەو کارمەندە تۆ خۆت یعنی بڵێن کارمەندی خۆتە کەسێکی تازە نییە کارمەندی خۆتە کارمەندی کۆمپانیاکەتە زۆر جار کۆمپانیاکەت کەسێکی international ە زۆر زۆر جار یعنی قەزدم ئەوە نییە بڵێن کەسێکە ئەیهێنیتە پرۆگرامەکە بەس تۆ لە پرۆگرامەکە 150 دۆلاری تێ مانگانە بۆ حەقی ئەو ئیشە زیایی کە یاومانەتێ. Okay بەس ئەکرێ یەعنی international بێت؟ ئەگەر ستافی خۆتە بەڵێ. Okay. عەفوەن جەماعەتیش لێرەن ئەگەر تەسحیحی کەن بەڵام بەڵێ یعنی لە سانەوە و نەو نیو بەڵێ نیوێکیش دانین لە حاڵەتێکا ئەگەر ئەم وەرەقەی بەجێ بێڵین ئاسانە شەرت نییە وەکو وتم شەرت نییە خۆتان بن کە ئەم فۆرمە پڕەکەنەوانێ بەڵام من زۆر حەزەکەم بە دەقیقی پێتان بڵێم ئەو مەعلوماتانەی کە ئەنووسرێ لێرە بۆچی چونکە کارمەندی خۆتە ئەگەر پڕیکاتەوە هەر ئەگەڕێتەوە بۆ لات و حەزەکەم بزانی بە ئەمانەت ئەو ئەو مەعلوماتانەی کە لێت داواکرێ چییە جارێکی کە تکراریەکەمەوانێ لە فۆرمەکەوە بە ئیمێڵ ئەڕوا بۆ ئەو کەسە پسپۆرانەی کە سەیری فۆرمەکە دەکەن لەویا ئەوەستێ بەڵێ. بەڵێ بەڵێ. تۆ کەسێکت هەیە و training ئەیاتەوە بە بە گروپێک لەو تەلەبانە کەی وە. لەو کەسانە کە تەخەڕوجیان کردووە بابەتەکەی کە پێیان ئەڵێ. بەڵێ. دوایی دوایی feedback ەکەی کە تۆ بزانی ئەم کەسانە فێری ئەو شتە بوون یان نا لە کوێ بابەتەکە ئەنووسرێ و لە کوێشا دوایی. بزانی result ەکە لەگەڵ ئەو تەلەبانە ئەو کەسانە فێری ئەو شتانە بوون کە مەفروز بوو فێر بن؟ لەم پرۆگرامە داوای feedback ەکە ناکا بەڵام ئەبینی لە فۆرمەکە کە پێشەوەی کە تەواو بین سوالێکە تەبعەن دەستخۆشت لێکەم بۆ ئەو سوالە بەڕاستی یانی هەدەفەکە ئەوەیە یارمەتی هەموو target ەکان بین سوالێکە لێکە ئەڵێ پلانەکەت چییە تۆ ئەم کەسانەی کە لە لای تۆ تەعین ئەبن کە هەلی کاریان دەستەکەوێ لە لای تۆ پلانەکەی تۆ چییە چیان فێرەکەی ئەگەر پیشەییە ئەگەر ئیداریەیە لە فۆرمەکە پڕی ئەکەیتەوانێ بەڵام feedback ی سوودمەندەکە لەم قۆناغا باس ناکرێ تۆ جارێ ئێمە لە قۆناغی ئەوەین کە تەقدیمەکەین بزانین وەرمانەگرن یا وەرماننەگرن لەوانەیە لە نیهایەتی پڕۆژەکە وەکو evaluation ێک فۆرمێکی evaluation بەن بە کارمەندەکان. چونکە بە پێی زەوقی ئەو پلانەی کە دانناوە با بزانین ئەدی تۆ ئەم پلانەت داناوە بزانم ئەم پلانە لەگەڵ واقع حاڵەکە ڕۆیشتووە؟ وەکو وتمان ئێمە هیوادارین ئەم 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 پرۆگرامانە زیا بکە هیوادارین منەزەمات تەشجیع بن وەکو وتم خەزنەیەکە کە هەیە با محاولە بکەین کۆدەکەیمان ئەوە تا ئەو کۆدەکەیەتی با محاولە بکەین بیکەینەوانێ پرۆسەیەکی ناجح بێت کە بتوانین و تەجیعیان بکەین کە جارێکی کە ئەم پرۆسانەی تر بکەینەوە بەس جاری ئەم قۆناغە لێرە قۆناغەکەی ئەوەیە کە من تەقدیمەکەم وەکو کۆمپانیا ئایا وەرمەگرن یا وەرم ناگرن بەڵام ئەبێ بنووسی تۆ وەکو کۆمپانیا چ پلانێکی هەیە بۆ ئەوەی ئەم کەسانی کە لەلات کارەکەن چی فێر ئەبن بەڵێ ئەوە نووسیت ئەو وەختە وەکو پلان evaluate دەکرێت. و جوابی سوئالەکەی جەنابیش ئەم وەرەقەی پێش ئەخیرە لێرە کە جوابی ئەم سوئالانەی ئەڵێ شێوە ئەو ئەم پلانەی کە داناوە ئەم recruitment plan ە ئەم پلانی دابینکردنی هەلی کار ئەم پرۆسەی کە کارمەندی پێوەرەگریت ئایا ئەم کارمەندانە چۆن سوودمەند دەبن لە کۆمپانیاکەت. دوو وەرەقەمان ماوە. وەکو کەسێکی مەسئول لەم قسانەی کە پڕمان کردوتەوانێ لەم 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 مەعلوماتانەی کە یاومانە خاوەنی کۆمپانیا ئەبێ بەڵێ نامەیەک با ئیمزای بکە کە ئەم مەعلوماتانەی کە لە فۆرمەکە نووسیوێتی بەڵێ ڕاستن و وەکو ئەڵێ وەرگرتنی ئەم fund ە بمعنى وەرگرتنی ئەم فۆرمە یان نا اعتماد زۆر اعتماد دەکاتە سەر دقیقی معلوماتەکانی کە یاوتانە چونکە هەمووی بەراورد دەکرێت تمام دەست خۆش گیان. بێزەحمەت چەند پرسیارێکم هەبوو یەکەمیان ئەزانم کە apply project unlimit ە بەس approve ی ئەو project انەی کە تەقدیم ئەکرێ هیچ limit ێکی بۆ دیاری کراوە یعنی بۆ نمونە بڵێ لە هەموو project انەی کە تۆ تەقدیم کە ئێوە تەقدیمتان کردووە 10 project مان داناوە کە بچێتە process ەوە ئەمە سوالێک. یەک دەقە بۆ لەگەڵ عومرە تۆزێ زاکیرەم ڕوا یەک دەقە سوال سوال جوابێ ئەگەر ئەگەر مەجال بی یەکەم محەدەدە وەختەکە محەدەدە وەختەکە تاکو دەی دوانزەیە unlimit نییە یەکەم جوابانەوەشی هەر limit ە جوابانەوەشی تاکو نیهایەتی مانگی دوانزە جوابانەوەکە ئەبێ. باشە کێشەم لەگەڵ وەختەکەی نییە یانی okay بەس بۆ نموونە 25 project apply ئەکرێ ئێوە دیاریتان کردووە کە لەم 25 project ە بڵێ ئێمە maximum 10 project وەرەگرین یا کێشەتان نییە کە چەند کێشەمان نییە چەند project و نەشوتراوە 25 لە هیچ لایەکا نەمان وتووە 25 بە عەکسەوە بە عەکسەوە من ئەو ڕەقەمەی کە نووسرابوو 400 کەس تەعین بکرێ و 150 کەس تەدریب بکا و لە ئەخیرا 80 کەس لە چوار محافەزە من هەڵەبجەشم کرد بە محافەزە مستەحەقێتی بۆ نا با کەس هی لێ عەفوم کەن ئەگەر بە شێوەیە شەرحم کردبێ باسی 25 پرۆژەم کردبێ با نەخێر بەس سوپاس کە کە ئەو سوئالاکەی بۆ ئەوەی ڕوونی بکەینەوانێ چەند کۆمپانیا تەقدیمەکە تەقدیم کات چەند کۆمپانیا وەرەگیرێ بەپێی بەپێی پڕکردنەوەی فۆرمەکان بەپێی ئەو پێوەرانەی کە دایانناوە ئایا گونجاوە لەگەڵ پێوەرەکان کە هەیە یان نییە لێرە چەند تەقدیمەکە بەخێر بێن. باشە ئەی هەر project ێک دیاری کراوە کە چەند employee maximum چەند employee ئیش بکا لەو project ە یا ئەوەش هەر دیاری نەکراوە؟ سەیر کە دیاری نەکراوە بە شێوەیە لە شێوەکان بۆی دیاری بۆی تەحدید نەکردووی بەڵام کە سەقفی مەعاشی یایتێ کە سەقفی مەبلەغەکەی یایتێ تاکو 60000 دۆلار ئەمە 60000 دۆلار مانگانە نییە. نازانم ئەگەر ئەوەمان وت 60000 دۆلار شەش مانگ بۆ هەشت مانگ کە مادەم ئەو سەقفەی یایتێ تۆ ئەبێ ئەبێ چەند بتوانی چەند کەس بەو مەبلەغە تەعین کەی بە شێوەیە لە شێوەکان بۆی تەحدید کردووی بەڵام بە ڕەقەم نەخێر بە بودجە بەڵێ. باشە. خۆت ئازادی لێرە خۆت ئازادی چەند کارمەند تەعین ئەکەی بەڵام لە پرۆژەکە بەم سەقفی مەبلەغە یارمەتیت ئەیات تێگەن لێم یانی تۆ هەر کۆمپانیایەک مەفروز نییە بڵێ من بەستراوم بە عەدەدی یان بەو 600 هەزارە یان بەو دە هەزارە یان نەخێر تۆ پرۆژەی خۆت ئەکەی وەکو چەند جارێک تکرارم کردەوە بە عەکسەوە تۆ نابێ ئیعتیماد کەیتە سەر ئەو ئەو fund ە چونکە ئەو fund ە دوایی ئەترێیێ تۆ مەشروعەکە دەست پێ ئەکەی عەفوەن میکانیزمی چۆن پارەکەت ئەیرێترێ مانگانە ئەبێ یعنی کارمەندەکە چاوەڕێ ناکا و پارەیان ناینێ ئینجا ئینجا تۆ مەعاشەکەی ئەیتێ یان نەخێر پرۆژەکە ئەبێ لە سەر پێی خۆی وەستابێ پرۆژەکە ئەبێ fund ی خۆی هەبێت. هەموو ئەو پێوەرانەی هەبێت کە بتوانێت پرۆژەیەکی سەرکەوتوو بێ یان. ئەگەر کۆمپانیایەک چەند branch ێک هەبێ بۆ نموونە سلێمانی، هەولێر، هەڵەبجە، بەڵام لە هەموو branch ەکان پێویستی بە same project بێ ئەبێ هەر لە ژێر cover ی بۆ نموونە یەک ناو تەقدیمی بکا یا ئەتوانێ بۆ هەر branch ێک same project تەقدیم بکا؟ تۆمارکردنی کۆمپانیاکە بە یەک ناوە لە سلێمانی و عەینەن ناوە لە هەولێر و لە محافەزاتی تر، هەر کۆمپانیایەک چۆن تۆمار کراوە یەک پرۆژە تەقدیمەکا یەک فۆرم، ئەمە لە سلێمانی بە ناوی A یە لە هەولێر بە ناوی B یە و تۆمار کراوە و file ی باجی هەیە و file ی زەمانی ئیجتیماعی هەیە و لە هەولێر دانەیەکی ترە لە دهۆک دانەیەکی ترە، بەڵێ بۆی هەیە و یەک یەک. چەند عەدەد عەدەدت زۆر وت عەدەدی زۆر نییە پڕۆژە بۆ کۆمپانیا یەک کۆمپانیا یەک پڕۆژە. سوالێکی تریشم هەیە ئەگەر یانی لە حاڵەتێکا project ێک تەقدیم کرابوو بەڵام ئەو project ە hidden بوو یانی وەهمی بوو ئەو project ە دوایی نەچووە process ەوە و ئیش نەکرا هیچ guarantee هەیە کە ئەو project ە cancel بکرێتەوە و هی شەریکەیەکی تر بچێتە شوێنی؟ guarantee ئەکیدەن ئەوە وەکو وتمان ئەکیدەن ئەوە ئیلغا ئەکرێتەوانێ لێرە پێشبڕکێ نییە تاکو ئەمە ئەم کۆمپانیایە وەری گرت کۆمپانیا چاوەڕێکین کۆمپانیایەکی تر بێتە جێگای پێشبڕکێ نییە ئەو کۆمپانیای کە وەهمیە وەکو وتم ئەمە لە مەرحەلەی ئێمە تەقدیماین دوای مەرحەلەی تەقدیم لە 48 سەعاتە ئیمێڵێک یەت ڕەقەممان ئەیاتێ بە گونجاوی مەعلوماتەکانی کە یاوتە دوای ئەوە ئیمێڵی تر یەت مەعلوماتی ترێ لێ داواکە دوای ئەوە بەراوردی ئەکەن دوای ئەوە ئیمێڵێکە بۆ یەت لە حاڵەتێکا ڕەفزە یا لە حاڵەتێکا بەردەوامە ئنجا کە عەقدەکە ئەنوسرێ ئەمانە هەموویمان شەرح کرد بەڵام قەیناکە جواب تێمەوە کە عەقدەکە ئەنوسرێ ئەو وەختە document ی document ت لێ داوا ئەکا ئەو وەختە ئەو بڵێین ئەو ئەوراق و ئەو داتایەت لێ داواکە کە تەئکیدی کا، بۆیە گروپێکی پسپۆر هەیە کە تەئکید دەکاتەوە لە مەعلوماتەکان، ئەو مەعلوماتانەی کە fake ە، ئەو مەعلوماتانەی کە ڕاست نییە، ئەو مەعلوماتانەی کە جیاوازە لە فۆرمەکە، یەکسەر زەربێک ئەهێنرێ بە فۆرمەکە. زۆر سوپاس وەرم گرت جوابەکان. خەریکە بە خەریکە لێتان ئەبەنەوە ئەم بەشە چونکە یەک کەس پێنج شەش سوالی کرد لەبەرەوە ناو ئێرەوە ماوە سوالی هیچتان نەکردووە تاوان فۆرمە خۆ حەفیزی لێ بکەین ئاسانە قورسە ئەچێ ئەبێ بچیتە detail ەکەوانێ بێ خۆت بێ بیگریت و بیخوێنیتەوانێ و زیاتر بۆ معلوماتی زیاتر بۆ سوالی زیاتر تیمی ڕوانگە لێرەیە تۆ تیمی UNDP سەردانتان ئەکەن سوالتان بۆتان هەیە بەڵام ڕەجائەن تەئکید کەن پێشەوەی بینێرن تەئکیدتان کردبێ لە مەعلوماتەکان کە وەکو ناردتان بۆتان نییە ئەم فۆرمە چاک بکەن تەواو ناردم بە ناوی کۆمپانیاکە ئەوە چانسەکەیە باشە سەرچاو فۆرمێکی تر. فۆرمی بودجە ئەمە باسەکەمانە ئەمە proposal ەکەیە لێرە ڕەقەمە ئەڵێم ئەوەنە پارەم ئەوێ ئەوەنە پارەم ئەوێ چونکە ئەوەنە کارمەندم ئەوێ ئەوەنە مانگ ئەمە معاشەکەیانە بە فۆرمێکی Excel ە. مجرد ڕەقەمە و عەدەدی کارمەندەکانە کە داوام کردووە لە هەر چالاکییەک کە من بەشدار ئەبم، وەکو وتم چالاکیی دامەزراندنی کارمەندە، چالاکی تەدریبە، چالاکی کارمەندی خۆمە کە تەدریبەکە بۆ کەسانێک کە لێرە چیم پلان داناوە لێرە ئەینووسم عەدەدەکەیان چەنە، وەکو وتمان بە دۆلارە کۆی گشتیەکە. ئینجا ئەوەی کە لەم فۆرمە ئەنووسرێ ئەبێ عەینەن ڕەقەم بێ، عەینەن کۆ گشتیەکە بێ کە لە فۆرمی یەکەما لێتە پرسێ ئەڵێ چەنت داوا کردووە. ڕەجائەن لەوەشا تەئکید کەن کە ئەو ڕەقەمانەی کە ئەینووسین هەموو ڕەقەمەکان بە قەدەر یەکتر بێ. ئەمەم لەم لەم وەرەقەیا چەنم نووسیوە ئەوەیە کە لە فۆرمەکەشا نووسیومە. دائیمەش بیرمان ئەخاتەوە لێرە وەکو زۆر شەرحمان کرد کە ڕەجائەن ئەو مەبلەغەی کە داوای ئەکەی سەقفی 700 دۆلارەکە نەپەڕێنێ چونکە وەکو وتمان لە سا هەفتای بودجەی ئەو کەسانەی کە دایانەمەزرێنی بەڵێ دابین ئەکرێ بەڵام لە 700 دۆلارەکە تێنەپەڕێ. 150 دۆلار بوو بۆ کارمەندەکەی خۆت و سەقفی ئەو کەسەی کە لەلای تۆ تەدریبەکە 400 دۆلار ئەم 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 ڕەقەمانەی کە ئەیڵێین بزمنی زەمانە ئیجتیماعیەکەیەتی یعنی calculation ی زەمانی ئیجتیماعیشی لەگەڵایە. فۆرمێکی تر بەڵێ نا لاپەڕەی دووەمی نییە. من هەر یەک لیستم لەلایە نانا فۆرمەکانی تر بگەڕێینەوە سوالی جەنابە وتە ئەی کارمەندم هێشتا تەعین نەکردووە و من هێشتا پرۆژەکەم تەنها فۆرم کە ئەبینین لە فۆرمەکانە پڕیەکەی نەوانێ CV ئەو کەسانەیە کە لە پلانا دامان ناوە تەعینیان کەین CV ەکەیەتی ئەگەر بڕۆین دیقەتی بەین CV ەکەیەتی ناوێتی پیشەیەتی کەی ئیشی کردووە لە کوێوە ئیشی کردووە هەموو مەعلوماتەکانی لەسەرێتی کە زۆر نامەوێت درێژەی پێ بەم چونکە بەڕاستی زۆرمان شەرح کرد ئەو فۆرمانەیە کە تۆ ئەتوانی لە حاڵەتێکا موافەقەتی پڕۆژەکەت کرا موافەقەتی فۆرمەکەت کرا بەڵام ئەو کارمەندە بەداخەوە ڕۆی یا چاوەڕێی نەکرد چوو شوێنێکی تر لەویا توانی CV تر بنێری فۆرمی تر بنێری ئەگەر بتوانم لێرە hint ێکتان بەمێ بڵێن وەکو HR ێک بە عادەتەن لە پرۆسەی HR ا کە candidate ێک وەرەگری دائیمە backup ێکی هەیە یعنی خەتێکی دیفاع بۆ خۆت داناوە ئەگەر ئەو کەسە ڕازی نەبوو نەهات من CV ترم هەیە بۆیە زۆر جار ئەڵێین نەسیحەتەکەمان وەکو HR ئەوەیە بۆ هەر پۆستێک سێ کاندید هەبێ دائیمە کە بتوانی ئەمیان نەهات ئەم ڕازی نەبوو ڕۆی یەکێکی تر ئەتوانم خێرا بۆ ئەوەی ئەو مەبلەغەم لێ نەڕوات وەکو وتم کە کارمەندەکە ڕۆی مەبلەغەکە ئەوەستێ. سوالێک هەیە؟ گەر سوال هەبوو پێمان نییە؟ ئەم فۆرمەیان فۆرمە یاسایەکەیە وەکو بڵێن فۆرمی کە داوای تەئیدێکمان لێکەن ئاسانی کەم بۆتان داوای تەئیدێکمان لێکەن ئەڵێ بڕۆ لە ژووری بازرگانیدا یا لە کۆمپانیاکان تەئیدێکی کۆمپانیەکەمان بۆ بێنە لەویا بڵین مۆری مۆری شەریکی ئەوێت ناوی ناوی فەرمێکەی عنوانەکەی هەرچی معلوماتەکانی کە وەکو داوای تەئیدێکی کۆمپانیامان لێکەن پێویستە لەم فۆرما پڕیەکەینەوانێ یانی شتێکی باوەڕ ناکەم بۆ هەر کامێکتان ئەم ئەم فۆرمە زەحمەت بێ ناوی فەرمی ناوی بازرگانی ئەگەر جیاواز بوو زۆر کۆمپانیا هەیە بە ناوێک خۆی تۆمارەکە بەڵام پرۆژەکانی کە هەیەتی ناوێکی بازرگانی هەیە لێرە هەردوو ناوەکە ئەنووسی بڕۆینە خوارەوە بێ زەحمەت. بەناوی کێ وەکو بڵێن مدیر مفەوەزە هەموو مەعلوماتەکانی مەعلوماتە یاسایەکەی لەسەر کۆمپانیاکەیە لێرە ئەنووسرێ شوێنی تۆمارکردنەکە جارێکی تر هەم دیسان وەکو ئەڵێن تکرار ئەبێتەوانێ لە فۆرمەکە ئێستا پێم ئەڵێ لە فۆرما ئێمە نووسیومانە بۆچی جارێکی تر بیکەین باڵێ. چونکە وەکو وتم ئەو وەختە کۆپی تەئیدی کۆمپانیاکانتان پێویست ئەبێت، مۆرتان پێویست ئەبێ، ئیمزاتان پێویست ئەبێ، وەکو شتێک تکرارە. زۆربەی ئیشەکە لە فۆرمی یەکەمایە کە باسمان کرد. تەبعەن بە بێگومان لەگەڵ فۆرمی CV کارمەندەکان. بەڵێ. ئیمێڵە، تەلەفۆنە، مۆر و ئیمزا. فۆرمێکی تر. کاروباری ژمێریاری لێرە وەکو وتمان تەعامولەکە بە بانقە بێ بە دۆلارە بێت کەوابێ تەفاسیلی حسابی بانکێکەتە عەینەن شت وەکو وەکو ئەو تەئیدی بانقەیە کە بڕۆین لە بانق بڵێین تەئیدێکی بانقم بەرێ کە من حسابم هەیە لێرە کە ناڵێم حسابەکەم بۆ کەشف کە چەنێک هەیە زەرور نییە لێرە حسابی بانقەکە کێ بە ناوی کێ لە چ بانقێکایە IBAN ەکەی تەفاسیلی بانق detail ەکەتە. بۆچی ئەمانەمان ئەوێت؟ یەک، تەئکید کەین کە ئەم کۆمپانیایە وەکو ئەو کچە باشەمان لەویا وتی کۆمپانیاکە ئەسڵەن fake نییە کە تۆ تەئیدی کۆمپانیاکانە هەبوو کە مۆرێ هەبوو کە حسابی بانقە هەبوو ئەوانە هەمووی پێوەرە کە کۆمپانیاکە کۆمپانیایەکی fake نییە. بیرمان نەچێت لێرە ئەبێ مۆری بانقەکەی پێوە بێ و ئیمزای بەڕێوبەری بانقەکەی پێوە بێ لەوە لەم لەم یەکێکە لەو فۆرمانەی کە زەرورە مۆر و ئیمزای بەڕێوبەری بانقەکەی پێوە بێ. SWIFT code ەکە داوا ئەکەن و ئەم ئەم هەموو ئەم تەفاسیلی بانقەکە لێرە بڵێین لە بانقەکە خۆی یانی توانی وەری بگریت. تەبعەن حسابی بانقەکەش هەمدیس لە هەرێم بێ و ئەویش مەرجێکە لە تۆمارکردنی کۆمپانیا کە لە هەرێمایکەیە یەکسەر داوای حسابی بانقێکی هەرێمە لێکا لەبەر ئەوە معلوماتەکان لە حاڵەتێکە تۆ کۆمپانیایەکی کە تۆمار کراوی لێرە ئەم معلوماتانەت هەموو لەلایە. عەفوەن لە فۆرمی بانقەکە مولاحەزەیەکی نووسیوە ئەڵێ بە capital letter ی بە لاتینی بینووسە بیمەعنا فۆرمەکانە پڕ کردۆتەوە بە کوردی شەرحەکە بە کوردیە لە فۆرمی یەکەما گوما هیچ کێشەمان نییە بەڵام کە یەتە سەر تەفاسیلی بانک چونکە bank transfer ە چونکە تەفاسیلی بڵین تەحویلی تەحویلە کە ناوەکان ئەنوسی بە ئەگەر یەعنی بە حەرفی capital هەمووی ڕا ناوی بانقەکەیە فەرعەکەیە کێ کێ بە ناوی کێوەیە هەمووی بە capital نوسرابێت و بە لاتینی لێرە تەبعەن کوردێکی پێویست نییە یەعنی ناوی بانقەکان ئەتوانین بە بە لاتینی دەستمان بکەیە فۆرمێکی تر. بەڵێ بەڵێ نامەکە ئەوەی کە لەسەر کە جەنابتان ئەبێ ئیمزای بکەن بەڵێ نامەکە لێرە جارێکی تر تەکیدی معلوماتەکەیە تۆزە معلوماتێکی زیاتریش داوا ئەکات لێرە بەس تکرار نییە تا معلوماتێکی زیاتر داواکە لەوانەیە ئەو کەسەی کە ئیمزاکە بەڵێ ئەو کەسە بێ کە مدیر مفەوەزە بەڵام کۆمپانیاکە کەسی مدیر خاوەنی کۆمپانیاکە نییە مدیر مفەوەزەکە. لێرە تۆ بۆت هەیە بە ناوی مدیر مفەوەزەکەوە تەقدیمی فۆرمەکەت کردبێ لە ئەوەڵ دەقەوە یان بە ناوی خۆتەوە، بەڵام ئەم تەفاسیلانە لەم فۆرمە ئەنووسی چەند کەس سەهمی هەیە، چەند شەریکت هەیە، لێرە تەفاسیلی کۆمپانیاکەیە. جارێکی تر ئەڵێم ئەم مەعلوماتانە ئێمە لە کوێوە بیهێنین بۆی پڕی کەینەوانێ؟ لە دەوائر و لە دامودەزگای حکوومەت کە ئێمە خۆمان تۆمار کردووە، کۆمپانیاکەمان تۆمار کردووە. سوال؟ هیچ سوالێک هەیە؟ ئاسانە تەسەورەکەم ئەم مەعلوماتانە زۆر ئاسانە چونکە شتێک نییە بڵێ بیری بیرکردنەوە نییە مجرد copy paste ە لە تەئیدێکی کە لە ئەچیتە دایرەی بازرگانی یا لە دایرەی کۆمپانیەکان لەوێ ئەو تەئیدە دەهێنێ و نەقڵە نەقڵی مەعلوماتە لێرە لێرە لێ لەم لەم بەشە مەحزەر ئیجتیماع یارمەتی دەیە. یانی من ئێمە حەزەکەم من یانی زیاتر بۆتان شی بکەمەوانەیە کە بتوانی مەعلوماتەکان لە کوێ لە مەحزەر ئیجتیماعەکە لەویا نووسراوە کێ کێ مدیر مفەوەزە کێ سەهمی هەیە چەند چۆن دابەش کراوە یان کەوا بێتە ئیدی کۆمپانیاکان و مەحزەر ئیجتیماع ئەم فۆرمەمان بۆ پڕەکاتەوانێ. Copy paste ە زۆر یعنی خۆتانی پێوە هیلاک مەکەن. هیچ فۆرمێکی ترمان ماوە؟ تەواو فۆرمەکان زۆر بوو. وەکو چۆن خاوەن کۆمپانیا بەڵێننامەیەک هەبێت بات و کە مەسئولە لەسەر ئەو مەعلوماتانەی کە یاوە عەینەن شت ئەو کارمەندانەی کە سوودمەند دەبن لەم پرۆگرامە ئەبێ بەڵێننامەکە پڕکاتەوانێ ئەبێ ئیمزای کا بۆچی چونکە ئێمە target مان کێیە ئەو کەسانەی کە بێکارن لە حاڵەتێکا تۆ مقابەلەی یەکێکە کردووە لە CV ەکەیا نەینووسیوە کە کارمەندە لە بەڵێن نامەکە ئیمزایەکە بەرپرسە بێت کەوابێ کە بۆمان دەرکەوت کە چوینە دائیرەی زەمان زەمانەکەمان بۆیە پێیان وتی ناوی تکرار بۆتەوانێ ئۆتۆماتیکیەن دەرەکرێ لە پرۆژەکە باسی کەسێکەکەین کە بێکارە بەڵێ. ئەو فۆرمەی ئێوە زیاتر لەسەر ئەساسی ئەوەیە کە مووچەکەی سابتە وانیە؟ بەس کارمەند هەیە مووچەی سابت نیە مەسەلەن دایمە ڕێژەیەک وەرەگرێ کەمە. وایە ڕاستە. دەست خۆش بۆ ئەو سوئالە بەڕاستی. یانی ئەو فۆرمەی ئێوە زیاتر لەسەر ئەساسی ئەوەیە کە هەموو کارمەندێ مووچەکەی سابت بێ، بەڵام کارمەندێ مووچەکەی سابت نییە، بەشێ لە ئیشەکەی بریتییە لەو ئەرکەی کە ڕایەپەڕێنێ، بەپێی موسمیش ئەگۆڕێ، مەسەلەن لە زستانا لەوانەیە کەم بێ، لە هاوینا زۆر بێ، لەبەرئەوە حەق لێکتانە بێ بۆ ئەو جۆرە کارە. زۆر زۆر ڕاستە، بەڵام بۆت حالەکەم فعلا وایە زۆر زۆر بەعزە پیشە هەیە بە مووچەکەی سابتە، بەعزە پیشە هەیە مووچەکەی سابت نییە، لێرە چۆن حەلی کەین عادەتەن موحاسب. حەتا ئەو کارمەندانەی کە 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 مووچەکانیان سابت نییە شتێکی تەقریبی ڕەقەمێکی تەقریبی دائەنێ لێرە چونکە عەفوەن ئەتوانی ڕەقەمێکی تەقریبی دابنێی بەڵام تۆ ئەزانی سەقفەکەت حەوسەکەشە لێرە Allowance ەکە یانی ئەو بەشانەی تری کە لە ناو مووچەکایە کە ناچێتە ناو پرۆگرامەکەوە بمەعنا لێرە بەس باسی مووچە یانی مووچە ئەساسیەکە یانی ئەسمیەکەیەکەین لەگەڵ مەساریفی زەمانی ئیجتیماعی ئەو بەشەی تر لە مووچە ئەمە بڵێین موحاسبێک و جەماعەتی HR ئەتوانن بە وەرەقەش جوابەکەن بەڵام لێرە شیەکەی نەوانێ ئەچێتە بەندی ترەوە ناچێتە بەندی مووچەوە، ئەچێتە بەندی commission ەوە، ئەچێتە بەندی transportation ەوە، ئەچێتە بەندی allowance ێکی تر، ئەچێتە بەندی جلوبەرگەوە. لێرە زیرەکی موحاسیبەکە ئەوەیە کە ئەو Excel sheet ەت بۆ دروست بکە کە تۆ بتوانی ڕەقەمەکە بەری لە ڕاتبە ئیسمیەکەی. ئەو ڕاتبە ئیسمیە وەرەگری لەویا دابەشیەکەی چونکە حەتا لە دائیرەی زەمان تۆ تۆ زەمان نایەی بۆ ئەو بەشانەی تر زەمانەی لەسەر نسبەتێکە لەسەر بەشەکانی تر ئەهێنیتە دەرەوانێ بۆ ئەوەی هەم کولفەی کەمتر بێت و هەم یانی ئەوە بڵێین تەفاسیلێکە ئەمما ئەوەشم نەتوانی بکەم نا محاسبێکی وام نەبوو نامەوێ من خۆم سەرم قاڵم کەم بەم ڕەقەمانەوە زۆر ئیعتیادیە موچەیەکی تەقریبی دابنێ هەموو کەس ئەزانێ ئەتوانێ ئەو تەقریبیە بکا مەسەلەن من پلانم هەمووی لەگەڵ تەختیت و پلانە دانانی ئەو پرۆژەیە کە ئەیکەی کە پلان و تەختیتەکەم دانا زانیم بەرەو کوێوە ئەڕۆم ئەتوانم تەقدیری بکەم بۆ ئەو کەسانەی کە موچەیەکی سابتیشیان نیە ئەتوانم تەقدیری بکەم لەم range ەوە بۆ ئەم range ە بە زیرەکانە تەعامول لەگەڵ ڕەقەمەکە ئەکەم range ە کەمترین دانانێم range ە زۆرترینیش دانانێم Average ێکی وەرەگرم لە بەین و لە بەینا دایئەنێیت ئەو وەختە موچەی زیاتر بوو تۆ هەر لە سا حەفتاکەیەتی ئەتوانی بڵێین بە شێوەیەک لە شێوەکان ڕێکی بخەی سەرچاو وەکو وتمە لە فۆرمی یەکەمە پێت ئەڵێ بە تەقدیری جواب بەرەوانێ proposal ێکە بدان ناوە بۆ ئەم پرۆژەیە چەنە سبەینێ تۆ وەکو کۆمپانیا کەمترت سەرف کرد زیاترت سەرف کرد کەس ناڵێت بۆچی وات کرد ئەمە شتێکە proposal ە هەموومان ئەزانین proposal دائەنێ دائەنێین ڕاستە بەڵام بەعزێ کەمی و زیایی تیا ئەبێت وەنیە یعنی بۆیە ئەمە پرۆژەیەکە کە هێشتا نییە بەڵێ. ئەمەوێ سوپاست بکەم بۆ ڕوونکردنەوەی هەموو پرۆسەکان دەست خۆش بێ ئەمەوێ سێ پرسیار کەم ئەگەر ڕێگەم بەی یەکەمیان ماوەی تەواوکردنی application ەکە چەنی پێچ یاخود تەقدیم کردنەکە چەنی پێچ لە دەستپێکی پڕکردنەوەی فۆرمەکانەوە تا وەڵامی کۆتایی ئایا ئەگەر بە بەڵێ بوو یاخود بە نەخێر بوو؟ ئەمە پرسیاری یەکەم. پرسیاری یەکەم جواب تەیەمەوانێ چونکە ئێستە سەرەی سەرەیەت وەقتمان چەند ماوە بێ زەحمەت؟ زۆر کەمان وەقت ماوە ئێستا زۆر باشە پرسیاری دووەم لە کات ناگرم ئەوەیە کە کۆمپانیاکان بە چ شێوازێک ئەم بڕە پارەیە وەرەگرن ئەگەر هەر بڕێک بێ ئایا مانگانە وەریەگرن یاخود هەمووی بەیەکەوە وەرگرن یا لە کۆتایی پرۆژەکەیا وەریەگرن؟ بەڵێ سوالی سێیەم. پرسیاری سێیەم ئەوەیە کە ئەو کەسانە کێن یا ئەو جیهەتانە کێن کە تەقیمی application ەکان ئەکەن یا چ guarantee یەک هەیە بە شێوەیەکی ئینسافانە و بەبێ هیچ شتێک ئەم تەقیمە تەقیمی ئەم داواکاریانە بکرێن ئەم application انە بکرێن. تەقیمەکە سپاس. ئەگەر بگەڕێینەوە سپاس بۆ جەناب سپاس بۆ سوالەکانە بەڕاستی سوالەکان زۆر بەجێیە تەقیمەکە لێرە پێوەرەکە هەیە کێن ئەوانەی کە تەقدیمی کێن ئەوانە UNDP ڕوانگەیە ئەدەی جوابم بەنەوە کێن ئەوانەی کە پسپۆرن بگەڕێینەوە بۆ presentation ەکە. بەڵێ. دوای ئەوە هەمووی گوێی لێم بۆیان دووبارەی کەمەوە هەر هەمووی okay. دوای ئەوە event ێکی تر ڕێکەخەین کە ئەو کەسانی ئەو کۆمپانیانەی کە هەڵبژێراون تەوان پێش ئەوە پێیانە وترێکێن دوای ئەوە لە کاتی event ەکە عەقدەکە ئیمزا ئەکرێ. ئەوەش ئەو کاتانە هەموو کە ئێمە لەو project website ێک کە هەمانە لەو website ە هەموو ئەم شتانە هەر کاتێک خەبەرێکی تازە بوو یان شتێک بمانەوێ کۆمپانیاکان بزانن لەوێ پۆست دەکرێ و ئێوە ئەتوانن دائیمەن خەبەری تازە لە ڕێگەی ئەو وێبسایتەوە وەربگرن. بالضبط ئەمەش پێوەرەکانە وەکو وتمان نوقاتە بۆ جواببانەوەی بۆ transparency ەکە بەپێی بەپێی پڕکردنەوەی فۆرمەکە تەقیمەکە ئاواهی ئەبێت لە سا بیستی بۆ توانای operation و توانای financial ی تۆ بمەعنا ئابووری توانای ئابووری توانای بەڕێوبردن توانای کارکردن بایەخی پڕۆژە، وەکو وتمان هەموو پڕۆژەیەک بۆی هەیە، بەڵام نوقاتی زیاتر وەرەگرێ ئەو پڕۆژانەی کە لە سلایدەکە تەحدیدمان کردبوو کە ژینگە بوو، کە خزمەتگوزاری بوو، کە agriculture، IT، تەکنەلۆجیای تازە. لەسەر دیزاینی پڕۆژەکە کە ئەڵێین دیزاین یەعنی master یەعنی action plan ەکەی یەعنی خطەکەی یەعنی ئەو ئەو پلانەی کە دامان ناوە چۆن باسی دیزاین ناکەین وەکو دیزاینی شوێن باسی دیزاینی پڕۆژەکە ئەکەین وەکو تەختیتکردنی action plan ی. 25 نوقتە لەسەر دەرەنجامی پرۆژە و درێژی درێژخایەنی، لەگەڵ دە نوقتە بودجە و تێچووی پرۆژەکە. کەوابێ لێرە بەس باس لەوە نییە کە ئەبێ پرۆژەکە گەورە بێ، پێوەرەکان بۆ transparency ەکەی کە باست کرد. جوابی سوئالی یەکەمت کۆتایی بە ڕۆژەکەمان ئەهێنینەوانێ کە ئێمە ئەمەمان ئەم ئەم فۆرمانەمان پڕکردەوانێ فۆرمەکەمان download کرد فۆرمەکانمان پڕکردەوانێ چۆن بینێرین لەو وەرەقانەی کە لە بەردەمتانایە عەینەن شتیاتی بە ئیمێڵ ئەینێریت زۆر زەرورە کە بتانی فۆرمەکان لە ئیمێڵێکە بنێریت یەک ئیمێڵ بێت لە دە مێگابایت زیاتر نەبێت ئیمێڵەکە بۆ ئەوەی بتوانێ بگا. لە حاڵەتێکا مەجبور بووی بە چەند ئیمێڵێک بینێری لە subject ی ئیمێڵەکە بنووسە چەند ئیمێڵێکە. بێمەعنا لە subject ی ئیمێڵەکە بنووسە سێ من من ئەم فۆرمانەم بە سێ ئیمێڵ ناردووە. بەڵام داواکاریەکە ئەوەیە کە لە یەک ئیمێڵا جێگایان کەیتەوە لە دە مێگابایت زیاتر نەبێ وەقتەکەی. لە لە دەی دوانزە. تێپەڕ نەبێ. وەکو وتمان ئیمڕۆ ناردم لە 48 سەعاتا ئیمێڵێکت پێ ئەگا، بە ئیمێڵ ناردم ئیمێڵێکت پێ ئەگا ژمارەی application ەکەت ئەیاتێ. هەچ document ێکت لێ داوا بکەم کە وەختی ئەوەی کەیەت کە بڵێین هەڵبژێررابی ئیمێڵ بە ئیمێڵ لە ئەمە قۆناغێکی ترە بە ئیمێڵ مخاتەبەتان ئەکەن و document ی زیاترتان لێ داوا ئەکەن. علی الاکثر ئەو document ە نوسخە ئەسڵیەکان ئەبێت، علی الاکثر scan ی نوسخە ئەسڵیەکان ئەبێ، ئەوە لە قۆناغی ئەوەی کە بچینە عەقد نووسین. باشە سوئالمان هەیە سەیرەکەین نە نە ستافی UNDP هات نە ڕوانگە هات سوئالمان هەیە حەزەکەم من بە ئیمێڵ بینێرم زۆر ئاساییە بۆت هەیە بە ئیمێڵ بینێری بەڵام ڕەجائەن 21 ڕۆژ پێش وەقتی نیهایەکە یعنی دەی دەی دوانزەیە وەقتی نهایی بۆ ناردنی فۆرم 21 ڕۆژ بینە بڕۆینە دواوە تا ئەو دەقەیە بۆتان هەیە پرسیارەکانتان بنێرن. کەی چەند بە چەند وەقت جوابتان ئەیانەوانێ نوسراوە بە یانزە ڕۆژ ماکسیمەم ئەما مەجبورن دوای دوای ئەو وەقتەی کە تەحدیدیان کردووە ئیمێڵ هەر بنێرن و جوابتان بەنەوە نەخێر جواب جوابتان نایانەوانی 21 ڕۆژیان داناوە پێش تاریخی نهایی بۆ تەقدیمکردنی فۆرمەکان بۆ ئەوەی بتوانن لەبەر ئەو یانی بڵێ سەبەبەکە ئەوەیە بۆی بتوانن ئەو سوئالانەی کە هەیە یا بتوانن بگەڕێنەوە بۆتان. وەکو وتمان فۆرمی یەکەم کە زۆر وەقتمان بردە سەر ئەو فۆرمە ناتوانن جارێکی کە چاکی بکەن بەڵام فۆرمی CV ەکان ئەتوانێ چاکی بکەن. لە حاڵەتێکا لە هەموو حاڵەتێکا لە حاڵەتی بەڵێ و لە حاڵەتی نەخێر مەفروزە ئیمێڵتان پێ بگا. ئەگەر وەقتەکە تێپەڕ بوو ئیمێڵمان پێ هەر نەگەیشت بۆ هەر سەبەبێک بێ هیچ document ێکی تریشیان لێ داوا نەکردین هیچ ئیمێڵێکیان پێ نەیاین کە بڵێ document ێکی ترم بۆ بێنە تحصیل حاصل ئەوەیە کە فۆرمەکە قبوڵ نەکراوە و ئەو ئیمێڵیان نەناردووە لە حاڵەتی rejection ەکە. زۆر زۆر سوپاس بۆ هاتنتان بەڵام جارێ تەواو نەبووین سوال ئێرەش خۆیان کڕیەوە کۆڵێ ئێرەش سوالیان کرد دەست خۆش بەڵێ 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 سەرچاو بەڵێ بەڵێ. زۆر سپاس ببورە هەندێک مەشروع هەیە لەوانەیە بۆ نمونە عەدەدێکی زۆر خەڵکە بوێت بەڵام نەگاتە مانگ daily بێت یانی نەگاتە بە مانگ نەبێت بە مانگانە نەبێت بە ڕۆژانە بێت خێناکە ئێمە ستافەکە کە دایانێ مانگانەی تایە شەش مانگەکە ئەگرێتەوە هەشت مانگەکە ئەگرێتەوە ستافە ڕئیسەکە بەس لەوانەیە عەدەدێکی زیاتر خەڵکمان بێت و بە ڕۆژانە پێویستمان پێ بێت ئا لەو کاتە ئێمە چی بکەین یانی پڕۆژەکەیش ئەهەمیەتی خۆی هەبێت و پێویستی بەوە هەبێت. جوابت ئەیەمەوانێ لە عەینەن جوابەکەیە لە سا 99 و نیوەکەیە نیوێک دانێین بۆ تەئکید. هەدەفی ئەم پڕۆژەیە ئەوەیە خەڵک ئەو کەسانەی ئەو هەدەفە بپێکێت ئەوەی تیا بێت ئەوە بپێکێت بیانخەینە سەر کار. بەڵێ. ئەتوانی لێرە بە زیرەکانە ئەو ڕۆژانەیە تەقدیرێکی بکەیت و بتوانی حەسرێکی بە پێی پلانەکەت بە دانانی پلانەکەت تۆ لەوانەیە قسەکردنە لەگەڵ کارمەندەکە بەڵام وەلەو بەرپرسیش ئەبیت یانی ناتوانم ئەو نەسیحەتەت بکەم چونکە ئیمزاکات دوایی تەدقیقەکەن لە مەوزوعی چەنێکی وەرگرتووە بەڵام ئەتوانم بە بەندی تر بە بەندێکی تر موچەکەی بەمێ بەڵام لێرە جارێکی کە بیرمان نەچێتەوانێ ئەم پڕۆژەیە باسی ئەوەکە دابینکردنی هەلی کارە و بەردەوامی باسی بەردەوامی باسی ئەوە ناکەین کە یە کەسێک بە فەترەیەکی کەم ئیش بکات و بڕوا باسی ئەوە ناکەین ئەتوانین ئەو وەختە لە گەڵ مەوزوعی تەدریبەکە دایبنێن بێن تەدریب بکەن لەسەر ئەوە بەڵام هەر ئەبێ موچەکەی وەربگرێت و هەر ئەبێ بەجتێکم دانابێ و هەر بەراوردیش ئەکەین چەنی وەرگرتوە و بەجتەکە چەنێک بووە. هەر بە مانگانەیە. بەڵێ. یەک پرسیاری تر بێ زەحمەت ئەگەر جەنابت باست کرد ئەگەر نەفەرێک کەسێک چەند کۆمپانیایەکی هەبێت بەس ئەگەر کۆمپانیاکە چەند دەزگایەکی هەبێت و دەزگاکان هەمووی. زەڕیبەی خۆی هەبێت و مدیر مفەوەزی خۆی هەبێت ئەو بە چەند دەزگایەکی جیاواز ئەژمێرێت. بەس لە زمنی لە زمنی کۆمپانیایەکان هەموویان بە ناوی کۆمپانیایەکەون و بەڵام دەزگاکان جیاوازن چونکە گروپن. دەزگاکان جیاوازن، تۆمارکردنەکەی جیاوازە، جیهەتی بڵێین زەریبەی جیاوازە، social security جیاوازە، نەک یەکێکە. بەڵێ جیاوازە. جیاوازە بەڵێ ئەوە تەئکیدیشمان کردەوانێ. زۆر سوپاس. ئەوەیان لە ساستەکەیە 99 نیوەکە نییە. دەستت خۆش یاخوا سوپاس. سوالی تر؟ سوالێکی کە؟ حەزەکەم ئەگەر وەقتمان ماوە خەڵات خان؟ وەقتمان نەماوە گینا حەزمە کرد ڕەئتان وەربگرم لەسەر پرۆژەکە یان چ مولاحەزەیەکتان هەیە لەسەر پرۆژەکە کەس حەزەکا بەشدار بێ لەگەڵمانا؟ چونکە بەڕاستی ئێمە ئەم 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 meeting ەکەین لەگەڵ کۆمپانیای تر لەبەرئەوە گەر ئەگەر ئەگەر هەر پێشنیارێکتان هەیە. وەڵا من هەر مایکەکەم لایە یەک ڕەئم هەیە تەلار خان ببورە من هەر مایکەکەم لایە یانی زۆر دەست بەسراوین بەوەی کە تۆ هەر ئەبێ کارمەند یانی پڕۆژەکە خۆیشی ئەگەر point ی لەسەر بێت چونکە بەعزێ پڕۆژە هەیە بەشێکی لەسەر کارمەندە ڕاستە. و قسەکەی جەنابت تەواوە ئەبێ کۆمپانیاکە خۆی لەسەر پێی خۆی وەستا بێت و بتوانێ ئەوە بکا بەڵام بەشێکی زۆری مەسەلەن وەکو ئەو برادەرە باسی کرد ئێمە ئیحتیمالە بۆ نمونە ڕاوێژکاری international تەوێت و پڕۆژەیەکە کوردستان زۆر ئیسفادەی لێ ئەکات ئا لەو کاتانە دەسێ ئەبەسرێت یانی. ڕاستە بەڵام وەکو وتم ئەمە شەراکەتە ئەکیدەن ئەو مونەزەماتانەش ئەم پارەیە ئەیات یان ئەم fund ە ئەیا بەبێ وی کە پێو بڵێ بمەرەوانێ شەراکەتە ئەڵێ ئەم fund ەت هەیە بەڵام منیش ئەم مەرجانەم هەیە ئەگەر ئەتەوێ سوودمەند بی لەم fund ە بەم مەرجانەی من بەخێر بێی. ڕاستە ئەکیدەن لەگەڵتانام هەکە وەکو وتم لە خۆ بیدایەتەوە یانی ئەو مەبلەغە ئەوە نییە کەس پڕۆژەکە لەسەر پێی خۆی ئەوەستێ ئەکیدەن نا ئەکیدەن ئەوە جورئەتی جەنابتانە ئەوە دەست خۆشی کردنە لە جەنابتان کە ئەو ئەو مەبلەغانە دائەنێن و لە کەرتی تایبەتان و کۆمپانیاتان هەیە لەسەر پێ ڕاوەستاوە. پێشنیارێکی تر بەڵێ زۆر زۆر سپاس بۆ هاتنتان خەڵات خان ئێوە هەر هیچ حەزەکەن کۆتایی پێێنن بە لێرە تەقەی قاپێت ئەوە یعنی بڕۆن وابزانم. عەفو. زۆر سوپاس تەلار خان تەوان زۆر سوپاسی ئامادەبوونتانەکەین بۆ ئەمڕۆ هەر ئەوە نەویستم ئیزافەی شتێ بکەم کە ئەگەر هەر پرسیارێ شتێکتان هەبوو کە ئێستا بە مێشکتانانە هاو کاتێکی تر هەبوو هەر کاتێک لەمڕۆوە هەتاکو دەی دوانزە هەر پرسیارێ شتێکتان هەبوو ئێوە توانن ڕەقەم تەلەفۆنەکانی کە دامان نابوو تەلەفۆن کەن بۆ ئەو ڕەقەمانە هەر پرسیارێکتان هەبوو ئێمە وەڵامتانەینەوانێ یاخود لە لایەکی ترەوە پێویستان بە یارمەتی بوو مەسەلەن یەکێک بەشێک لەوانەی کە دانانی مۆزەف بوو لەوانەیە بەوەی target group ەکان مەسەلەن ئاوارەکانی تیا ئێوە نەتانزانی یاخود پێتان نەگەیشت ئاوارەکان لە کوێن ئێمە توانی support تان کەین یارمەتیتانین کە مەسەلەن ئاوا ئێوە ئەتوانن ئێمە پرۆژێکی ترمان هەیە پرۆژەی فرۆش هەر لە ناو ڕوانگە لە دەزگای ڕوانگە هەمانە ئەتوانین لە ڕێگەی ئەو پرۆژەیەوە ئێمە بتوانین کارمەندان بۆ دابنین ئەمە وەکو یارمەتیەکە ئەگینا ئەوەی کە یەکێک لە ئێوە بیەوێت کارمەندەکان خۆتان دایان بنێن ئێمە دووراو دوور ئەوەستین و تەداخول ناکەین هەر ئەونە چاودێریتانەکەین و تەواو هەر بەو شێوەیە. ئیتر وەکو وتم هەر پرسیارێک شتێکی ترتان هەبوو ئەتوانن تەلەفون کەن بەو ڕەقەمانە یاخود ئیمێڵێکمان هەیە توانن پرسیارەکانیشتان بنێرن بۆ ئیمێڵە تەبان ئەمڕۆ ئەو پرسیارانەی کە کراوە جوابەکانی ئێمە پرسیارەکە و جوابەکەشی لەسەر وێبسایتەکە بەشێکمان هەیە کە پرسیار و وەڵامە لەو شوێنە دائەنێن ئەوەشی ئەمڕۆ ئەزانن وەڵامەکەی زۆر وازح نەبووە لەلاتان ئەتوانن سەیری ئەو بەشە بکەن لەناو وێبسایتەکە و جوابەکانی خۆتان وەربگرن. زۆر سوپاس.